بەناوی خوای گەورە و میهرەبان سڵاوی خواتان لێبێ قوتابیانی خۆشەویست جارێکی گەڕاینەوە لە بابەتی زیندەزانی کەرتی هەشت کەرتی هەشت ئاماژەمە پێکە کە کەرتێکی بەندی هەشت عفوان بەندی هەشت بەندێکی زۆر زۆر گرنگە کە زۆرترین پرسیارەکانی لێ دێتەوە بە تایبەتی کەرتی چوار لە کەرتی چواردا ئەو بابەتێک کە مامان بوو ئەوڕۆ باس لە کرداری وەرگێڕان دەکەین. قوتابیانی خۆشەویست ئێمە نابێت لێ بکەین کە لە دەرسانی ڕابردوو باسمان کرد کرداری دروستبوونی پرۆتینەکان دوو هەنگاوی سەرەکی لە خۆ دەگرێت یەکیان هەنگاوی کرداری لەبەرگرتنەوە بوو کە لە ناو ناوکدا ڕوویدا لە زیندەوەرە ناوک ڕاستەقینەکان بەڵام لە زیندەوەرە سەرەتایەکان ناو سایتۆپلازم ڕوودا بە حکمی کە دێنەکە ناو سایتۆپلازما وەروە هەنگاوی دوم هەنگاوی وەرجێڕانە هەنگاوی وەرجێڕان لە ڕایبۆسۆمەکاندا ڕوودەدات لە ناو سایتۆپلازمەکان بەوەی چیەوە بەهۆی ئەو زانیاریانەی کە mRNA وەری گرتبوو کۆپی کردبوو لە بۆهێلێکی دیاریکراو لە DNA پاشان دێتە ناو ڕایبۆسۆمەکان ناو ڕایبۆسۆمەکاندا زانیاریەکان دەداتە ڕایبۆسۆمەکان و ڕایبۆسۆمەکانیش کەرستەکان واتە ترش ئەمینەکان هەیە دەتوان پرۆتینەکان دروستکەن بابەتی ئەوڕۆمان دەربارەی دروستبوونی پرۆتینەکانە لە ترش ئەمینەکان کە لە ڕایبۆسۆمەکاندا دروست دەبێت پرۆتینەکان بەڵێ لەسەر تا باس لە کرداری وەرگێڕان دەکەین بزانین کرداری وەرگێڕان چییە هەنگاوێکە لە کرداری دروستبوونی پرۆتینەکان بەڵێ کەواتە هەنگاوێکە لە کرداری دروستبوونی پرۆتینەکان باسمان کرد دروستبوونی پرۆتینەکان دوو هەنگاوە هەنگاوی یەکەم لە بەرگرتنەوەیە هەنگاوی دووەم وەرگێڕانە بەڵێ لە ڕایبۆسۆمەکاندا ڕوودەدات بەڵێ ئەمە زۆر زۆر گرنگە قوتابیان یعنی زۆر جارێ لە پرسیاری وزاری دێتەوە کام لەمانەی خوارەوە دەربارەی کرداری وەرگێڕان ڕاستە هەنگاوێکە لە کرداری دروستبوونی پرۆتینەکان ڕاستە لە کوێ ڕوودات شوێنەکە شوێنەکە لە ڕایبۆسۆمەکاندا ڕوودات لە کوێ لە ناو سایتۆپلازم خاڵە زۆر گرنگە تیادا بە بەکارهێنانی کۆدۆنەکانی mRNA کۆدۆنەکانی mRNA زانیاریان تێدایە دەربارەی دروستبوونی پرۆتینەکان ئەم زانیاریان دەبەخشن بە چێ بە ڕایبۆسۆمەکان ڕوودەدات بۆ دیاریکردنی ڕیزبەنی ترشە ئەمینەکان لە زنجیرەی فرە پلیدا ئەمە باسمان کرد ئەو زانیاریانەی کە لە mRNA دا هەیە دەبنە هۆی دیاریکردنی ڕیزبەندی ترشە ئەمینەکان کەواتە ڕیزبەندی ترشە ئەمینەکان کە لە ڕایبۆسۆمەکاندا پرۆتینەکان دروست دەکات بەندە لەسەر ئەو زانیاریانەی لە کوێ لە mRNA دا هەیە واتە کۆدۆنەکان تێبینێکمان هەیە دەرێ هەرچەندە زانیاریەکان هەرچەندە کە زانیاری تایبەت بە دروستبوونی پرۆتینێکی دیاریکراو لە دینیەوە لەبەر دەگیرێتەوە بۆ mRNA لە ڕایبۆسۆمدا پرۆتینەکە دروست دەبێت بەڵێ هەروەکو باسمان کرد لەگەڵ ئەوەشدا لە کرداری وەرگێڕاندا هەر سێ جۆری RNA ەکە بەشداری دەکەن بەڵێ ڕزمێن ترشە ئەمینەکان لە کرداری وەرگێڕاندا لەسەر چ بەندە تازە باسمان کرد بەندە لەسەر واتە ڕیزبوونی ترشە ئەمینەکان لە کرداری وەرگێڕاندا لە ڕایبۆسۆمەکە پرۆتەکان دروست دەکەن بەندە لەسەر ئەو زانیاریانەی کە لە تفتە نایترۆجینەکانی mRNA دا هەیە دێنە سەر پێکهاتەی پرۆتین کە باس لە پێکهاتەی پرۆتین دەکەین هەر بە کورتی باس لە پێکهاتەی پرۆتین دەکەن دوای دەچینە سەر کردارەکانی دروستبوونی پرۆتینەکان لە وەرگێڕاندا بەڵێ پێکهاتەی پرۆتین قوتابیانی خۆشەویست هەمومان دەزانین پرۆتین لە چی پێکاتە پرۆتین لە ترشە ئەمینەکان پێکاتە واتە پرۆتین یەکەی پێکاتنی پرۆتینەکان چیە ترشە ئەمینەکانە دەرێ هەر پرۆتینێک هەر پرۆتینێک لە فرەپپتیدێک یان زیاتر پێک دێت فرەپپتید چیە قوتابیان فرەپپتید پێکاتە لە ئەنجامی بێکەوە بەستنی چەندین ترشی ئەمینی چەندین ترشی ئەمینی بێکەوە دەبەسترێنەوە فرەپپتیدەکانمان لە دروست دەکەن ئەمە چیە ئەمە ترشی ئەمینیە ئەمە ترشی ئەمینی ترشی ئەمینێک بە دوایەکان دەبەسترێنەوە بۆی بەندێکەوە دە پێدرێن بەندی پیپیدی قوتابیانی خۆشەویست زەمە کاتی خۆی باسمان کرد لە گەردی دێنەیدا دوو بەندمان هەبوو بەندی هایدرۆجینی لەگەڵ هاوبەشە بەند بەڵام ئەوڕۆ بەندی سێمان دێتەوە ئەوی سێ بەندی پپتیدیە بەندی پپتیدی دەکەوتە نێوان دوو ترشە ئەمینەکان واتە ترشە ئەمینەیەک بە دوایەکان بەیەکەوە دەبەستێتەوە بۆ ئەوەی زنجیرەیەکی فرەپتید دروست بێت ئەم زنجیرە فرەپتیدەش پێ دەڵێن چێ پێ دەڵێن پرۆتین کەواتە ئێستا کە ئەمە سەرکە قوتابیان ئەگەر بێت و تەمەشاکەنێ ئێستا ئەوە ئەوە زنجیرەیەکە پێ دەڵێن چ پێ دەڵێن فرە پپتید کە ئاماژە بە دروستبوونی پرۆتین دەکات ئەو جە پرۆتینمان هەیە لە چەندین زنجیرە فرەپتید پێکاتە کەواتە یەکەی پێکاتنی پرۆتینەکان بریتە لە چ بریتە لە ترشە ئەمینەکان و ئەو بەندەش کە لە نێوانیاندا هەیە ئەم بەندانە پێیان دەڵێن چ بەندی پیپتیدی peptide bond واتە بەندی پپتیدی ترشە ئەمینەکان بەیەکەوە دەبەستێتەوە لە زنجیرە فرپتەکان بۆ دروستکردنی پرۆتینەکان زۆر چاکە لە پرۆتینەکانی زیندەوەراندا 20 ترشی ئەمینی جیاوازمان هەیە قوتابیان 20 ترشی ئەمینی جیاوازمان هەیە ئەم ترشە ئەمینانە دەستنە پێکهاتەی پرۆتینەکان باش سەیر دەکەن پرۆتینمان هەیە لەوانەیە لە سەدان هەزاران ترشی ئەمینی پێک دێت ئەم ترشی ئەمینە جیاوازانە هەمووی دووبارە دەبنەوە ئاگادار بە ترشی ئەمینی جیاواز هەن و زنجیرە فرپتەکان لە سەدان هەزاران لەو ترشی ئەمینانە پێک دێن ڕیزبەندی ترش ئەمینەکان ئەلێرە قوتابیان ئەم تێبینیەمانەیە ڕیزبوونی ترش ئەمینەکان یاخۆ ڕیزبەندی ترش ئەمینەکان چۆنێتی چەمانەوە و لێکئاڵاندنی فرەپتیدەکان دیاری دەکەن بۆ نمونە ترشێکی ئەمینی زۆرم هەیە هەموو لە یەک دوای یەکەوە بەستراونەتەوە کاتێک کە ئەم ترشە ئەمینیە دەچەمێتەوە چەمانەوە لێ پەیدا دەبێت ڕیزبەندی ترشە ئەمینەکان دەگۆڕێت واتە فرەپتیدەکان دەگۆڕێت. لێرانە باسکرا ڕیزبندی ترشە ئەمینەکان چۆنێتی چەمانەوە لێگەڵاندنی فرەپیتەکان دیاری دەکەن بۆ پێکەنەی پێکاتێکی سێدووری لە پرۆتیندا بۆیە شێوەی پرۆتین کاریگەریی گرنگی لە فرمانەکەی دەبێت کەواتە ڕیزبندی ترشە ئەمینەکان کە ڕیز دەبن یەک لە دوای یەک شێوەکان کاتێک کە لێک دەئاڵێن شێوەکان دەگۆڕێ کە شێوەکەی فرەپیتەکە گۆڕا کار دەکاتە سەر شێوەی گۆڕینی پرۆتینەکە کەواتە شێوەی گۆڕینی پرۆتینەش کاریگەریە لەسەر فرمانی پرۆتینەکە لە خانە تێبینی، ڕیزبەندی تفتە نایترۆجینەکە تەواوکەرەکانی DNA ڕیزبەندی تفتە نایترۆجەکانی mRNA دیاری دەکات. ڕاستە، ئەمە گۆتمان کاتی خۆی ئەو زانیاریانەی کە دەربارەی دروستبوونی پرۆتینەکان لە کوێندەدا هەیە لە بنەڕەتدا لە DNA دایە. کەواتە کرداری دروستبوونی پرۆتینەکان بەندە لەسەر ئەو زانیاریانەی کە لە DNA دا هەیە، بەڵام mRNA جێبەجێ دەکات. زۆر چاکە. دێنە سەر هەنگاوەکانی وەرگێڕان، قوتابیانی خۆشەویست دەچینە سەر هەنگاوەکانی وەرگێڕان. لە هەنگاوەکانی وەرگێڕاندا بەڵێ ئەوەی گرینگە لە هەنگاوەکانی وەرگێڕان قوتابیان زۆر زۆر گرینگە ڕیزبەندی کردارەکان پێنج کرداری وەرگێڕان لە کات دروستکردنەکان پێنج هەنگاوی سەرەکیمان هەیە ئەم پێنج هەنگاوە سەرەکی کرداری وەرگێڕان قوتابیان ئەمە دەبی بە ڕیزبەندی لێ بەرکەی زۆر زۆر گرینگە هەنگاوی یەکەم دەست پێکمان هەیە تەماشا دەکەینێ دەست پێکمان هەیە هەنگاوی دوم درێژبوونەوەمان هەیە پاشان بەردەوامبوونی درێژبوونەوە پاشان کۆتایی هێنان ئینجا جیابوونەوە ئاگادار بە قوتابیان غەڵەت نەکەن هەنگاوی چوارەم و هەنگاوی پێنجەم زۆر جارەیە قوتابیان غەڵەت دەکا کۆتایەکەی دەباتە پێنجەم پێنجەمەکەی دەینتە چارەم ئەمە هەڵەیە کۆتایی هاتن لە هەنگاوی چوارەمە و جیابوونەوە لە هەنگاوی پێنجەمە غەڵەت نەکەی دووبار دەکەینەوە دەستپێک درێژبوونەوە بەردەوامبوونی درێژبوونەوە کۆتایی هاتن جیابوونەوە واتە جیابوونەوە لە قۆناغی بابرێن هەنگاوی کۆتایی کرداری وەرگێڕانمان بۆ دیاری دەکات دێنە سەر هەنگاوی یەکەم قوتابیان ڕاستە خۆ دەچینە سەر وێنەکە لەسەر وێنەکەی شەڕەکەن دوای دێنە سەر دێنەوە سەر شەخیاتەکان وێنەکە زۆر زۆر گرنگە قوتابیان خاصە بۆ ئەم ساڵ ئەم وێنەیە زۆر زۆر گرنگە هەندێک وێنەکەی گەورەترکەین زۆر چاکە ئە بەڵێ قوتابیانی خۆشەویست سەری وێنەکەی دەکەن گە دیاری پی زیاتر ئە لە وێنەکەدا هەنگاوەکانی کرداری وەرگێڕانمان هەیە هەنگاوەکانی کرداری وەرگێڕانمان هەیە لەو هەنگاوانە بزانین چیمان بۆ دەردەکەوێت هەنگاوی یەکەم لە هەنگاوی یەکەمی کرداری وەرگێڕان چمانەیە دەستپێک پێدرێن چێ پێدرێن دەستپێک کو کاتی خۆی شوێنی دەستپێکمان هەبوو لە کرداری بەرگرتنەوە لە کرداری وەرگێڕانیشدا چمانەیە دەستپێکمان هەیە بەڵام لێرە جیاوازی هەیە قوتابیان لە دەستپێکدا سیکن سێ شتێ بەیەکەوە دەبەستێتەوە زۆر زۆر گرنگە لە هەنگاوی دەستپێکی کرداری وەرگێڕاندا هەردوو یەکەی پێکهاتەی ڕایبۆسۆم قوتابیان ئەم ڕایبۆسۆمەی کە دەیبینن ئەم ڕایبۆسۆمە لە دوو یەکە پێکاتیە یعنی بۆ نمونە ئەمە گردێکی mRNA یە ڕایبۆسۆم لە دوو هەدە پێکاتیە ئەوە بەشی یەکەم لەگەر بەشی دووەمەکەی بەو شێوەیە کەواتە لێرانە هەردوو یەکەی پێکهاتەی ڕایبۆسۆم ئەوە ڕایبۆسۆمەکەی ئەوش ڕایبۆسۆمەکەدا هەردوو یەکەی پێکهاتەی ڕایبۆسۆم لەگەڵ mRNA ئەم زنجیرە سوورەی کە دەبینن ئەمە mRNA یە زائیدەن tRNA بەیەکەوە دەبەسترێنەوە کەواتە خاڵێکم زۆر زۆر گرنگە هەردوو یەکەی پێکهاتەی ڕایبۆسۆم mRNA و tRNA بەیەکەوە دەبەسترێنەوە ئەوە خاڵک هەنگاوی یەکەم هەر لە هەنگاوی یەکەمدا باس لە tRNA دەکەم ئەو tRNA کە دەیبینن قوتابیانی خۆشەویست ئەم tRNA یە tRNA هەموومان دەزانین پێکهاتەیەکە کە دوو لای هەیە لایەکیان ترشی ئەمینێکی گونجا هەڵدەگرێت لایەکەی تریش دژە کۆدۆن دەردەگەی کە تەواوکەری چییە نیۆکلۆتیدەکانی بۆ نمونە تەواوکەری کۆدۆنەکانی mRNA کەواتە لێرانە tRNA tRNA کە ترشێکی ئەمینی گونجاوی هەڵگرتووە کە بریتیە لە میتیۆنین لە لایەکەی تریشدا لە لایەکەی تریشدا سێ دژە کۆدۆنی هەگرتێ کە تەواوکەری کۆدۆنەکانی mRNA یعنی بۆ نمونە گەر وێنەیەکی پێشین قوتابیانی خۆشەویست تەماشاکەی بۆ نمونە ئەمە tRNA یەکە tRNA ئەلێرە ترشێکی ئەمینی میتیۆنینی هەگرتیە بێنەوە سەر بەڵێ قوتابیان دووبارەی ئەوەی بنووسینەوە وێنەکەی بیکەینەوە لەولێش ئە سەیرکە قوتابیان ئەمە tRNA ەکەی کە دەبینین ئەمە tRNA یە ئەم tRNA یە سەیرکەن ئەمە tRNA یە لەلایەکدا سەیرکەن قوتابیان لێرە لەلایەکدا چی هەڵگرتووە لەلایەکدا ترشێکی ئەمینی گونجاوی وەگرت کە میتیۆنینە لەلایەکەیتردا سێ دژە کۆدۆنی هەڵگرتووە ئەم دژە کۆدۆنانە تەواوکرد دەبن لۆ لۆ کۆدۆنەکانی دەستپێک کۆدۆنەکانی دەستپێک لە mRNA بۆ نمونە mRNA ئەی یو جیە لێران دەبتە چێ یو ئەی سی ئەمە زۆر زۆر گرنگە قوتابیانی خۆشەویست کەواتە UAC دژە کۆدۆنی چ دەبێت دژە کۆدۆنی وای کەواتە ئێرانە ئەوە دەبتە چێ ئەمە دەبتە دژە کۆدۆن بەڵام ئەوە بەخۆی چییە ئەوە بەخۆی کۆدۆنە کەواتە لێرە ئاماژەمان پێکردە لە وێنەکەش دیارە ئەمە دژە کۆدۆنەکانە ڕیزبندی سێ نیۆکلۆتیدا لە tRNA. دژە کۆدۆن ڕیزبەندی سێ نیۆکلۆتیدە لە tRNA کە تەواوکەری کۆدۆنەکانە نیۆکلۆتیدەکان لە چێ لە mRNA کەواتە ئەوە دژە کۆدۆنە تەواوکەری کۆدۆنەکانی ئێرەیە تەمەشاکە قوتابیان لێرەنا AUG مان هەیە چمان هەیە هەرخوارێت و AUG ئەمە AUG یە کۆدۆنەکانی mRNA یە بەڵام دژە کۆدۆنەکەی چێ لێرانە دژە کۆدۆنەکەی دەبێتە چێ UAC کەواتە لێرە دەبی UAC قوتابیانی خۆشەویست ئاگادار من لێرانە ئەتوو کۆدۆنی دەستپێک پێویستە بۆ لەبەرکردن بیزانی پێویستە بۆ لەبەرکردن بزانی بۆ نمونە زۆر جارێ لە پرسیار دێتەوە دەرێ بێت و ئەگەر بێت و tRNA یەک ترشێکی ئەمینی میثیۆنینی هەڵگرت بێت ئایا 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 دژە کۆدۆنەکەی چ دەبێت ئێمە دەزانین میثیۆنین کۆدۆنەکەی AUG یە کەواتە دژە کۆدۆنەکەی دەبێت چی بی دەبی UAC بی ئەمە زۆر زۆر گرنگە زۆر جارێ لە پرسیاردا دێتەوە زۆر باشە ئەومان زانی کەواتە هەنگاوی یەکەم دووبارە دەکەینەوە لە هەنگاوی یەکەم هەریەکە لە هەردوو پێکاتی ڕایبۆسۆم هەردوو یەکەی پێکاتی ڕایبۆسۆم وەروە tRNA mRNA بێکەوە دەبەستێتەوە باسمان کرد گوتمان تی ئاڕێنەی تی ئاڕێنەی پێکاتێکی دوولای هەیە لایە چەند ترشێکی ئەمینی گونجاوی هەگرتووە کە میثیۆنینە و لایەکەی تریش سێ دژە کۆدۆنی هەگرتووە کە تەواوکەری کۆدۆنەکانی mRNA ئەوە هەنگاوی یەکەم لە هەنگاوی دووەم دێنە سەر چێ هەنگاوی دووەم قوتابیانی خۆشەویست هەنگاوی دووەم لە هەنگاوی دووەم tRNA کە دێ tRNA دووەم دێ ئەمە tRNA یەکەم بوو لە هەنگاوی دووەمدا هەنگاوی دووەم پێی دەڵێن درێژبوونەوە لە هەنگاوی دووەمدا tRNA یەکی دیکە دێ ئەمە tRNA یەکەم ئەمە tRNA دووەم tRNA یش کە دێتن کە ترشێکی ئەمینی گونجاوی هەڵگرتووە لە سایتۆپلازم دێتە ناو ڕێبۆسۆمەکان بەڵام ئەم ترشە ئەمینەی دووەم کە هەڵی گرتووە ئەم tRNA یە دەبێت چ بێت؟ دەبێت تەواوکەری ئەو کۆدۆنانە بێت کە لە کۆدۆنی دووەمی mRNA دا هەیە کۆدۆنی دووەمی mRNA دا هەیە کۆدۆنی یەکەمی mRNA ئەمە کۆدۆنی یەکەمە کە پێی دەڵێن کۆدۆنی دەستپێک کە ئاماژە بە ترشی ئەمینی میثیۆنی دەکات کۆدۆنی دووەم ئەوەیە ئەویش سێ کۆدۆنی دووەم قوتابیان کۆدۆنی دووەم گوتمان کۆدۆنی دووەم ئەمەش کۆدۆنی یەکەم کۆدۆنی دووەم نووسرا UGU ئەم tRNA یە دەبێت زۆر زۆر زیرەک بێت بزانیتن یعنی بە شێوەیەکی هەڕەمەکی ناچیتن ترشە ئەمینەکان ناو سایتۆپلازم بگنی بینێتە ناو ڕایبۆسۆمەکان دەزانیتن کۆدۆنی دووەم لە mRNA چییە بۆ نمونە UGU ە دەچیتن ئەو ترشە ئەمینەی دێنیتن کە لەوێ دەرێ کۆدۆنەکەی بێت یعنی لەگەری بگونجێت واتە ئەو کۆدۆنە چ بێت دەبی ئەو ترشە ئەمینە بینیتن لەگەڵی جووت بکاتن کەواتە tRNA دووەم بە هەمان شێوە دێتن لێرانە سێ ترشێکی ئەمینی هەیە لەگەڵ دژە کۆدۆنەکانی جووت دەبێت لەگەڵ کۆدۆنەکانی mRNA بەڵام ئەوەی کە گرینگە لێرانە قوتابیان خۆشەویست ئەم ڕایبۆسۆمەی کە دەبینی لەسەر شاشەی ئەم ڕایبۆسۆما ئەم ڕایبۆسۆما ترشی ئەمینی میثیۆنین لە tRNA یەکەم جیا دەکاتەوە دەیبەستێتەوە بە چ بە ترشی ئەمینی دووەم واتە لە tRNA دووەم کاتوە بەیەکەوە دەبەستێنەوە بەوەی چ بەهۆی بەندی پپتیدیەوە کەواتە قوتابیان ئەوەندەی بزانە بەردەوام بەردەوام یعنی بەم شێوەیە کە tRNA ەکان دێن tRNA یەکەم ترشی ئەمینەکە داتە tRNA دووەم بەم شێوەیە tRNA یەکەم tRNA یەکەم چ دەکات ڕایبۆسۆمەکان جێ دەهێڵێت کەواتە ئەم کردارە بەردەوام دەبێت دێنە سەر هەنگاوی سێم لە هەنگاوی سێم هەر بەردەوامبوونی درێژبوونەوەیە چۆن بەردەوامبوونی درێژبوونەوە سەیر دەکەن ئەو جارە tRNA یش کە دێ واتە tRNA یش سێم دێ قوتابیان tRNA یەکەم ڕۆیشت tRNA یەکەم ڕایبۆسۆم جێ دەهێڵێت tRNA دووەم مایتەوە لێرە بە هیچ نەوعەکی نابێتن سێ tRNA ناو ڕایبۆسۆم دابی بەڵام دووان دەبی یەکیان دێ tRNA یەک دێ tRNA ەکەی دەڕوا بەو شێوەیە سەیرکە بەڵام ئەم تفتەنات ئەم ترشە ئەمینانەی کە لە tRNA پێشتر هەیە یەکسەر دەگوازێتەوە بۆ سەر ترشە ئەمینەکانی tRNA داهاتوو یعنی بەم شێوەیە دەگوازێتەوە سەیرکەن tRNA یەکەم دەڕوا tRNA یەکەم ترشە ئەمینەکەی دا دووەم یعنی ئەوە دەداتەوەی تر بەو شێوەیە کردارەکە بەردەوام دەبێت پاشان tRNA یش کە دێتن کە ترشێکی ئەمینی گونجاوی وەرگرتووە بەڵام لێرە ئەوەی گرنگە قوتابیانی خۆشەویست لە هەنگاوی دووەمدا کاتێک لە هەنگاوی دووەم دەێتن چێ دەرێ ڕایبۆسۆم هەنگاوەک بەرەو پێشەوە دەچێت ئەها ڕایبۆسۆمەکانیش بە درێژایی mRNA ماوەی یەک کۆدۆن بەرە پێش دەچن یعنی لێرانە ئەم ڕایبۆسۆمە یەک کۆدۆن واتە شەقاوێک دەچێتە پێشەوە هەر جارێک هەر جارێک هەر جارێک کە tRNA یەک دێتن ڕایبۆسۆم هەنگاوێک دەچێتە پێشەوە واتە کۆدۆنێک دەچێتە پێشەوە بۆی کۆدۆنەکانی دیکەش ترش ئەمینەکانیان پێوە ببەستێتەوە ئە پاشان tRNA یش کە دێتن بە هەمان شێوە سەیرکەن قوتابیان لێرە کۆدۆنەکانمان هەیە بۆش دەبەستێتەوە ئەوەش بەم شێوەیە ئەم زنجیرە فرپتێک کە دروست بووە دێتە سەرەوەی تا لە کۆتاییدا زنجیرەیەکی فرپتیمان بۆ دەزوێت کەواتە هەنگاوەکانی بەردەوام بوونی درێژبوونەوە هەر تەواوکەری کرداری درێژبوونەوە یعنی بە بەردەوام tRNA ەکان دێن دێن لەناو ڕایبۆسۆم ترشێکی ئەمینیان پێوەیە و و tRNA ی پێشتر ترشە ئەمینەکان دەداتە tRNA ی نوێیەکە بەو شێوەیە تاکو ڕایبۆسۆم دەگاتە وەستانە کۆدۆن ئەمە زۆر گرنگە کاتێک ڕایبۆسۆم دەگاتە وەستانە کۆدۆن واتە هەنگاوی چوارەم پێی دەێن هەنگاوی کۆتایی هێنان کاتێک ڕایبۆسۆم دەگاتە وەستانە کۆدۆن لە وەستانە کۆدۆندا هیچ tRNA یەکی دیکە نایەتن بۆیان بۆ چونکە وەستانە کۆدۆن ئاماژە بە کرداری کۆتاییهاتنی کرداری وەرگێڕان دەکات کەواتە قوتابیانی خۆشەویست کاتێک ڕایبۆسۆم دەگاتە وەستانە کۆدۆن ئەم دوو خاڵە زۆر زۆر گرنگە ئەو زنجیرە فرەپتیدەی کە دروست بووە لە tRNA ەکە جیا دەبێتەوە لە ناو سایتۆپلازمدا بڵاو دەبێت دەبێتە پرۆتین یعنی ئەم زنجیرە پرۆتینە ئەم زنجیرە فرەپتیدە کە دروست بووە دەبێت هۆی پرۆتین لە ناو خانەکەدا و هەروها tRNA یەکەش ڕایبۆسۆم جێ دەهێڵێت ئەم دوو خاڵە زۆر زۆر گرنگە کەواتە کردارەکە کاتێک ڕایبۆسۆم دەگاتە وەستانە کۆدۆن کرداری وەرگێڕان کۆتایی دێت ئەمە زۆر زۆر گرنگە ئەمە لە سەرتا باسمان کرد وەستانە کۆدۆن ئاماژەیە بە سێ شت UAG یاخو UAA یاخو UGA ئەم سیانە ئەم سیانە وەستانە کۆدۆنە کاتێک ڕایبۆسۆم دەگاتە وەستانە کۆدۆن ئاماژەیە بۆ کۆتایاتنی کرداری وەرگێڕان زۆر چاکە وەستانە کۆدۆنەش گوتمان tRNA ەکەی نیە دژە کۆدۆنیش نییە کەواتە کە دەگاتە وەستانە کۆدۆن هیچ tRNA ش کەمان نابێ و ترشی ئەمینیش دیاری ناکات کەواتە باسمان کرد وەستانە کۆدۆن ئاماژە بە شێسش دەکات کۆتایاتنی کرداری وەرگێڕان واروە دژە کۆدۆنیشمان نییە واروە هیچ ترشی ئەمینیش دیاری ناکرێت ئەمە لە mRNA کەواتە وەستانە کۆدۆن لە mRNA دا هەیە زۆر چاکە کاتێک ڕایبۆسۆم دەگاتە وەستانە کۆدۆن دوو خاڵی زۆر زۆر گرنگی قوتابیان ئەمە بۆ لەبەرکردن ئاگادار بە وریابە ئەم زنجیرە فرەپتیدەی کە کەشەی کردووە لە tRNA ەکە جیا دەبێتەوە لە ڕایبۆسۆم دێتە دەرەوە دەچێتە ناو سایتۆپلازم پرۆتینێکمان بۆ دروست دەکات و ئەو tRNA یش کە ناو ڕایبۆسۆمدا هەیە سەیکەن ڕایبۆسۆمەکە جێ دەهێڵێت ئەمە زۆر زۆر گرنگە پاشان قۆناغشکەمان دێ هەنگاوەشکە پێدرێن هەنگاوی جیابوونەوە کە زۆر زۆر گرنگە قوتابیان کە پرسیارێکی وا پار هات بۆ وابزانم لە جیابوونەوەدا لە جیابوونەوەدا هەردوو یەکەی پێکهاتەی ڕایبۆسۆم لێکتر جیا دەبنەوە ڕایبۆسۆمەکان لە دوو پێکهاتە پێکهاتە یەکەن ئەها دوو پێکهاتە هەردووچیان لێکتر جیا دەبنەوە کەواتە لە هەنگاوی جیابوونەوە هەردوو یەکەی پێکهاتەی ڕایبۆسۆم لێکتر جیا دەبنەوە پاشان ڕایبۆسۆمەکە mRNA ەکە جێ دێڵێت ڕایبۆسۆمەکە mRNA ی جێ دێڵێت ئەم ڕایبۆسۆمە سەر لە دەتوانێت دووبارە دووبارە بە کرداری وەرگێڕان بۆ هەمان mRNA بکات یاخۆ mRNA شکە بکاتن کەواتە ئەم خاڵانە زۆر زۆر گرنگە دەچینەوە سەر هەنگاوەکان لە وێنەکە لە بەتایبەتی هەنگاوی پێنجەم چارم و پێنجەم زۆر زۆر گرنگە قوتابیانی خۆشەویست سەیرکە بابێنەوە سەری هەندێک تێبینیمان هەیە لەسەری هەنگاوی چارم هەنگاوی چارەم و پێنجەم ئەمە هەندێک گوردەکاری هەیە دەبی زۆر تێبینی لێبەرگین لە هەنگاوی چارەم گوتمان کاتێک ڕایبۆسۆم دەگاتە وەستانە کۆدۆن وەستانە کۆدۆنەکە ماسماکی UAA UAG UGA لەسەر زنجیرەی mRNA یەک چ ڕوودات ئەو زنجیرە فرەپتیدەی کە دروست بووە لە tRNA ەکە جیا دەبێتەوە ئەم خاڵە زۆر زۆر گرنگە قوتابیان زۆر بە وردی وەریگرن دووەمیش tRNA یش خاڵی دووەم tRNA یش لە ڕایبۆسۆم جێ دێنێت کەواتە لە هەنگاوی چوارەم کە پێی دەوێت کۆتاییهاتن ئەم دوو شتە ڕوودات زنجیرە فرەپتیدەکە لە ڕایبۆسۆم جیا دەبێتەوە لە tRNA جیا دەبێتەوە و tRNA یش لە ڕایبۆسۆم جیا دەبێتەوە پرسیارێکمان هەیە پرسیارێکی وزاری سەرەوەی دەرێ لە کام هەنگاوی وەرگێڕان قوتابیان ئەمە زۆر زۆر گرنگە لە کام هەنگاوی وەرگێڕاندا زنجیرەی فرەپتیدی تازە دروست بوو لە tRNA جیا دەبتەوە کەلیمەی جیابوونەوە هاتیە قوتابیان ئاگادار بە لێرە هەڵنەخەڵەتەی بەێ ئەم جیابوونەوە هەنگاوی پێنجەمە نەخێر ئەم جیابوونەوە مەقسەدی کۆتاییاترە لۆ سەیرکە دەرێ لە کام هەنگاو زنجیرەی فرە پتی تازە دروست بوو لە tRNA ەکە جیا دەبتەوە ئەمە دەزانین لە هەنگاوی چوارەم هەنگاوی چوارەم چیە هەنگاوی کۆتاییاتنە چکە زۆر زار تەڵەبەیە جیابوونەوە لێت دات ئاگادار بە قوتابیان لێرەرە بەڵام ئەگەر پرسیارەکە هاتەوە لە کام هەنگاو لەمانەی خوارەوە هەردوو یەکەی پێکاتەی ڕایبۆسۆم جیا دەبنەوە ڕایبۆسۆمیش mRNA جێ دەبێت ئەوە قۆناغی جیابوونەوە هاتینە سەر تێبینی بۆ نمونە لە هەنگاوی پێنجەم قۆناغی جیابوونەوە باسکرایە هەنگاوی پێنجەم زۆر زۆر گرنگە دەرێ هەردوو یەکەی پێکاتەی ڕایبۆسۆم لەکتر جیا دەبنەوە ڕاستە ئەمە ڕایبۆسۆمەکەیە لە پارچەکەی تر دەکا جیا دەبێتەوە و ڕایبۆسۆمیش لە mRNA ی جیا دەبتەوە و خاڵی سێم ئەوەی کە گرنگە بەم جۆرە کرداری وەرگێڕان کۆتایی دێت لە توانادا دەبێت وەرگێڕانی mRNA یەکە خۆی یان mRNA یەکی دیکە بکرێت یانی دووبارە توانین کرداری وەرگێڕان ئەنجام بداتەوە بۆ mRNA ەکە خۆی یان mRNA یەکی دیکە ئەمە دەربارەی کرداری وەرگێڕان بوو بەڵێ تێبینیمان هەیە قوتابیان دەرێ ترشی ئەمینی دیاریکراو بەهۆی ئەنزیمەوە بەلایەکی tRNA دەبەستێت و پێی بۆ ماوەپەڵەوە باسمان کرد یەکەم ترشی ئەمینی لە هەر فرەپتیدێکا بۆچی میثیۆنینە چونکە کۆدۆنی دەستپێک AUG میثیۆنینە ئەو ترشی ئەمینەش کە بە tRNA دا هەیە ئەمە میثیۆنە بۆ یەکەم ترشی ئەمینی لە کرداری وەرگێڕاندا میثیۆنینە دەگەرێتەوە بۆ کۆدۆنی دەستپێک و کۆدۆنی دەستپێکیش دژە کۆدۆنەکەی چیە UAC ئەم دوانە لەبەرکەن قوتابیان لە کرداری وەرگێڕاندا ئاگاداری ئاگادار بن ورد بن لەو پرسیارەی لە کرداری وەرگێڕاندا ئاگاداری وەستانە کۆدۆن بە لەسەر mRNA هەر کاتێک لە زنجیرەی فرپتەکە وەستانە کۆدۆن دیت لێرانە بوەستە. ئەم وەستانە کۆدۆنە دژە کۆدۆنی نیە و ترشی ئەمینیش دیاری ناکات قوتابیان ئەمە زۆر گرنگە. دێنە سەر هەمان بابەت دەربارەی وەرگێڕان لە کرداری وەرگێڕاندا دوای ئەوەی کە ڕایبۆسۆمەکە دەگەیشتە وەستانە کۆدۆن ڕایبۆسۆمەکە کە باسمان کرد هەردوو یەکەی پێکهاتەی ڕایبۆسۆم mRNA یان جێهێشت ئەم ڕایبۆسۆمە دەڕوا ئەم mRNA یە دەتوانێت ڕایبۆسۆمێکی دیکە بێتن پێوە بند بێت کرداری وەرگێڕانێکی دیکە ئەنجام بدات کەواتە لەوانەیە بۆ هەمان mRNA چەند ڕایبۆسۆمێک کرداری وەرگێڕان ئەنجام دەن دوای ئەوەی کە ڕایبۆسۆمەکە دەڕا ڕایبۆسۆمێکی کە دەتوانی بێتەوە کرداری وەرگێڕان ئەنجامدا ساڵێک لە امتحانی وزاری ئەم پرسیارە هات بۆ دەرێ چەند ڕایبۆسۆمێک بەیەکجار وەرگێڕان دەکەن لەوانەیە چەند ڕایبۆسۆمێک بێت لەبەرەوەی ڕایبۆسۆمێکی نوێ دەست بە وەرگێڕانی mRNA دەکات یەکسەر ڕایبۆسۆمەکەی پێشوو لا دەکەوێت بۆیە لەوانەیە چەند ڕایبۆسۆمێک بۆ هەمان mRNA لەبەرگیراوە وەرگێڕان بکەن لە هەمان کاتدا کەواتە ئەم خاڵە زۆر زۆر گرنگە قوتابیان ئاگدار بن ئێرانە لەوانەیە چەند ڕایبۆسۆمێک ئەمە گرنگە ئاگدار بە لە زیندەوەرە ناوک ڕاستەقینەکان لێرە تێبینێکمان هەیە کە باسمان کرد قوتابیان لە زیندەوەرە ناوک ڕاستەقینەکاندا ئەمە زۆر زۆر گرنگە لە امتحانی وزاری زۆر زۆر دێتەوە لە زیندەوەرە ناوک ڕاستەقینەکاندا لەبەرەوەی DNA لە ناو ناوکە ناوکە بەرەکەیە کرداری وەرگێڕان عەفوەن کرداری لەبەرگرتنەوە کۆتایی دێت ئینجا کرداری وەرگێڕان ڕوودات بۆ چونکە لە کرداری لەبەرگرتنەوەدا mRNA لە بەشێکی بۆ هێلی DNA کۆپی دەبێت پاشان دەگوازێتەوە بۆ لەناو ناوک دێتە دەرەوە دەگوازێتەوە بۆ ناو سایتۆپلازم دەچێتە ناو ڕایبۆسۆمەکان لەوێ کرداری وەرگێڕان ئەنجامدات کەواتە لە زیندەوەرە ناوک ڕاستەقینەکاندا سەرەتا کرداری لەبەرگرتنەوە کۆتایی دێت ئینجا کرداری وەرگێڕان دەست پێ دەکات بەڵام لە زیندەوەرە ناوک سەرەتاییەکاندا لە زیندەوەرە ناوک سەرەتاییەکاندا قوتابیان بۆ نمونە لە بەکتریا کە باس لە بەکتریای دەکەین بەکتریا ئەمە بەکتریایەکەیە DNA یەکە لە ناو سایتۆپلازمدایە DNA ەکە ناو سایتۆپلازم هێشتا کرداری لەبەرگرتنەوە کۆتایی ناتیا کرداری وەرگێڕان دەستی پێکردە کەواتە ئەم جیاوازیەمان هەیە کەواتە جیاوازی کرداری وەرگێڕان لەگەل لە زیندەوەرە ناوک ڕاستەقینەکان زیندەوەرە ناوک سەرەتاییەکان ئەوەیە لە زیندەوەرە ناوک ڕاستەقینەکاندا یەکەم جار کرداری لەبەرگرتنەوە لە ناو ناوکدا ڕوودەدات ئینجا ئەم mRNA یە دەگوازێتەوە بۆ ناو سایتۆپلازم واتە بۆ ناو ڕایبۆسۆمەکان لەوێ کرداری وەرگێڕان دەست پێ دەکات کەواتە یەکەم جار کرداری لەبەرگرتنەوەیە ئینجا کرداری وەرگێڕانە بەڵام لە زیندەوەرە ناوک سەرەتایەکان لە بەکتریادا لەبەرەوەی DNA ەکە ناو سایتۆپلازما لەوانەیە هێشتا کرداری لەبەرگرتنەوە کۆتایی نهاتیە کرداری وەرگێڕان دەستی پێ کردیە ئەم جیاوازیە هەمانە لە نێوان زیندەوەر ناوک ڕاستەقینەکان و زیندەوەرە ناوک سەرەتایەکان لە بواری کرداری وەرگێڕان و لەبەرگرتنەوە لێرە پرسیارێکی دیکەمان هەیە قوتابیان چۆن لابردنی نیوکلۆتیدێک نیوکلۆتیدێکمان هەیە لە زنجیرەی mRNA ئەگەر بێت و ئەو نیوکلۆتیدە لابدەم ئایا کاریگەری لەسەر دروستبوونی پرۆتینی نوێ دەکا بەڵێ بۆ بۆ نمونە کاتێک کە نیوکلۆتیدێک لا دەبدرێت لا دەبدرێت ئەو tRNA ئەو tRNA کە ترشێکی ئەمینی دەینیتن واتە کاتێک کە نیوکلۆتیدێک لا دەبدرێت لە کاتی لابردنی ئەم نیوکلۆتیدە نیوکلۆتیدێکی نوێ دروست دەبتەوە کەواتە ئەم نیوکلۆتیدە نوێیە بە هەمان شێوە دژە کۆدۆنەکەشی دەبی جیاواز بێت کەواتە ئەم tRNA یە ئەم tRNA یە گوتمان tRNA ەکان بە پێی کۆدۆنەکان ترش ئەمینەکان دەگوازنەوە لەو حاڵەتەدا ئەم tRNA یە ترشێکی ئەمینی جیاواز دەینتەوە دەینتەوە چێن دەینتەوە ناو ڕایبۆسۆمەکان لە ئەنجامدا ئەم ترشە ئەمینە جیاوازە کە دروست بوو لە کۆتایدا پرۆتینێکی نوێ دروست دەبێت جیاواز دەبێت کەواتە کار دەکاتە سەر باپێن فرمانی پرۆتینەکە لە خانە بەو شێوەیە واتە پرۆتینێکی جیاواز لە پرۆتینی داواکراو بەرهەم دێت کاتی خۆی ئەو پرۆتینەمان نەدەویست بەڵام لەبەرەوەی لابردنی نیوکلۆتید ڕوویدایە کەواتە پرۆتینێکی نوێ دروست بووە لە خانەکەدا چونکە کۆدۆنەکانی mRNA گۆڕاون پرسیارشکەمان هەیە بۆچی هەموو زنجیرەیەکی فرەپتیدی گوتمان پێک دێنێت یەکەم ترشی میثیۆنینە کە باسمان کرد چونکە کۆدۆن دەستپێک AUG میثیۆنینە بۆیە لێروکانە یەکەم ترشی ئەمینی گوتمان میثیۆنین دەبێت بەڵێ بەڵێ قوتابیانی خۆشەویست ئەوە دەربارەی کرداری وەرگێڕان بوو کە کۆتایی پێهات ئێستاگەش دێنە سەر هەندێک پرسیار دەربارەی کرداری وەرگێڕان قوتابیانی خۆشەویست ئەمە ئەگەر بێت و سەیرکە لێرانە لە کرداری وەرگێڕاندا یەکەم جار دەبی DNA مان هەبێت DNA وەکو قالب پاشان DNA تەواوکەر زۆر جارێ داوای DNA تەواوکەر دەکا یا هەندێک حاڵەت یەکسەر ڕاستەخۆ باس لە DNA کردیا کەواتە DNA مان هەیە پاشان DNA تەواوکەر ئەم DNA تەواوکەرە دەبێتە چ دەبێتە قالب بۆ mRNA پاشان لە mRNA ش mRNA ش وەکو قالبێک دەبێت بۆ دژە کۆدۆنەکان پاشان دژە کۆدۆنەکان دەتوانین برێن mRNA ەکان دەبنەوە دیاریکردنی پرۆتینەکان کەواتە ئەم یاسایە زۆر زۆر گرنگە DNA mRNA پاشان دژە کۆدۆن پاشان ترشی ئەمینی ئەم ترشە ئەمینەش بەهۆی ئەو زانیاریانە دەکەوێت کە لە mRNA دا هەیە لێرە پرسیارێکمان هەیە قوتابیان ئاگاداری بە ئه. ئەوان باس کرد پرسیارێکمان هەیە ئەم پرسیارە زۆر زۆر گرنگە ئاگادار بە کە پارەکە با بڵێین 2025 خولی یەکەم هاتەوە لەم پرسیارە دەبزانین چیمان بۆ ڕوون دەبێتەوە ئەم پرسیارە گرنگە قوتابیانی خۆشەویست دەێتە چێ کام لەمانە دەربارەی ئەو mRNA ی ئەو mRNA دایە ڕاستە زنجیرەکی mRNA دایتەمە ئەوە چیە زنجیرەیەکی mRNA یە زۆر چاکە ئەم زنجیرە mRNA یە بەخۆی لە DNA کۆپی کرا هەمووان دەزانین لە بۆیلەکەی کام لەمانەی خوارەوە دەربارەی ئەم mRNA ڕاستە یەکەم جارێ لە یەکەی واز دێنین دەری ئەو فرە پزدەی کە لێی بەرهەم دێت لە هەفت ترشی ئەمینی پێک دێت قوتابیان لێرە بڕک زیرەک بن لێرانە دەری هەفت ترشی ئەمینی پێک دێت ئێتر ئەمە تەمەشا دەکەینێ لێرانە لێرانە بزانین چەند کۆدۆنمان هەیە کۆدۆن ئەوە یەک ئەوە دوو ئەوە سێ ئەوە چوار ئەوە پێنج ئەوە شەش ئەوە حەفت قوتابیان لێرە حەفت کۆدۆنمان هەیە بە حسابی کۆدۆنەکان بی دەبێت ڕاست بێت حەفت ترشی ئەمینی بەڵام لێرە ئەمە دەبی زیرەک بین زیرەکاتێک خۆمان چۆمە دەربێخی قوتابیان بزانین لێرە وەستانە کۆدۆنمان هەیە لە ئەخیری کۆدۆنەکان چمان هەیە وەستانە کۆدۆن ئایا ئایا وەستانە کۆدۆن ئایا وەستانە کۆدۆن ترشی ئەمینی دیاری دەکات لە وەڵامدا دەرێن نەخێر بە هیچ نەوعەکی ترشی ئەمینی دیاری ناکات کەواتە لێرە حەفت ترشی ئەمینیمان نییە بەڵکو دەبتە شەش کەواتە ئەو وەڵامەیە بەچی دادەنرێت بە هەڵە دادەنرێت قوتابیان ئەو وەڵامە هەڵەیە کەواتە B هەڵەیە دێنە سەر C ئەم حەفت ئەم mRNA یە لە حەفت نیوکلۆتید پێک دێت هەڵەیە قوتابیانی خۆشەویست حەفت نیوکلۆتید نییە بەڵکو حەفت کۆدۆنە نیوکلۆتەکان دەکات چەند یعنی حەفت جاران سێ دەکات 21 21 نیوکلۆتیدا کەواتە ئەمەش هەڵەیە ئه دی هەموو کۆدۆنەکانی ئەو mRNA یە بە ترشی ئەمینی دیاری دەکرێن واتە هەموو کۆدۆنەکانی ئەم mRNA یە ترشی ئەمینی دیاری دەکەن نەخێر ئەمە هەڵەیە باسمان کرد وەستان لە کۆدۆن ترشی ئەمینی دیاری ناکات ئەدی وەڵامی ڕاست دەبی چ بێتن نووسرایە A چار دژە کۆدۆنی جیاواز بەشداری دەکەن لە کرداری وەرگێڕاندا چۆن چوار دژە کۆدۆنی جیاواز با حەلی کەین قوتابیان لەسەر mRNA ەکە بەخۆمە حەلی دەکەین بزانین ڕاستە چوار دژە کۆدۆنی جیاواز دروست دەبێت بەڵێ بابینە ڕەش ئێ چوار دژە کۆدۆنی جیاواز سەیکە لێرانە ئەمە هەمومان دەزانین ئەمە mRNA mRNA زۆر چاکە ئەو mRNA دەگۆڕین بۆ چێ بۆ tRNA قوتابیان tRNA tRNA یعنی چی یعنی دژە کۆدۆن دژە کۆدۆن زۆر چاکە لە دژە کۆدۆندا AUG دەبتە چێ دەبتە UAC ئەم U انەش هەمووی دەبتە A A A C C C واروها G A ئەیەکەش دەبتە چێ U زۆر چاکە C C ئەوەش C زۆر چاکە ئەمە دەبتە چێ G A U زۆر چاکە لێ ڕادەوەستی قوتابیان خۆشویست لەبەر ئەوەی ئەمە وەستانە کۆدۆنە چونکە وەستانە کۆدۆن سێکە قوتابیان وەستانە کۆدۆن وەستانە کۆدۆن بە هیچ شێوەیەک دژە کۆدۆنی نییە چی نییە دژە کۆدۆن نییە کەواتە لێرانەوە تەرجەمەی ناکەین واتە وەری ناگێڕین بۆ چێ بۆ دژە کۆدۆن کەواتە ئەمە گوتمان چێ مامۆستا ئەمە tRNA دژە کۆدۆنەکەیە باش لێرانە کەواتە لێرانە پرسیارەکە چار دژە کۆدۆنی جیاواز هەیە بزانین ئایا ڕاستە چار دژە کۆدۆنی جیاواز هەیە سەیرکەم UAC لێرانە ئەگە بێت و سەیرکەنی لێرانە دوو جار CC مان هەیە کەواتە یەک جار حسابی بۆ دەکەین واروها دوو جار GAU مان هەیە بە هەمان شێوە کەواتە ئەم دوانە حسابیان بۆ ناکەین بەڵام لێرانە چەندمان هەیە چوار دژە کۆدۆنی جیاوازمە دەبێت یەک دوو سێ چوار کەواتە قوتابیانی خۆشەویست بۆیە چوار دژە کۆدۆنەکە ڕاستە دێنە سەر پرسیارێکی دیکە ئەو ترشە ئەمیانە چین کە وەرگێڕانیان بۆ دەکرێت هیچ ترشێکی ئەمی لێرە دیار ناکرێت سێکەن زۆر جارێ لە پرسیار قوتابیان چیمان بۆ دێتەوە بڕگوریا بن ئەگەر ئەگەر لە پرسیاردا ئەگەر لە پرسیاردا ڕیزبندی mRNA بۆ نمونە بە وەستانە کۆدۆن دەستی پێکرد بوو لەم حاڵەتەدا هیچ ترشێکی ئەمینیمان بۆ دیاری ناکرێت ئەم پرسیارش وایە دەرێ ئەوە ڕیزبندێکی ڕیزبندێکی mRNA مان هەیە لەم ڕیزبندە چەند ترشی ئەمینیمان بۆ دیاری دەکرێت لێرە سەیرکەن قوتابیان لێرە بڕە گورد بن لەم پرسیارەدا تەمەشا UAA دەکەین ئەم UAA بریتە لە چ بریتە لە وەستانە کۆدۆن مادام وەستانە کۆدۆنە ڕاستەوخۆ وەستانە کۆدۆن ڕێنماییمان هەیە چ هیچ ترشێکی ئەمینی دیاری ناکات. کەواتە بۆیە لە وەڵامدا دەلێن ئەم ڕیزبەندیە هیچ ترشێکی ئەمینی دیاری ناکات بۆ چونکە بە کۆدۆنی دەست پێک دەستی پێ نەکردووە بە وەستانە کۆدۆن دەستی پێ کردووە ئەوە دەربارەی ترشە ئەمینەکان زۆر چاکە دێنە سە پرسیارێکی دیکە قوتابیان سەیرکە پرسیارمان زۆر لێرە هەیە بە پێیتوانە هەندێکیان حل دەکەین بۆی سوود وەربگرن. دەری ئەگەر کۆدۆنێکمان هەیە سەیرکە قوتابیانی خۆشەویست دەری ئەگەر کۆدۆنێک لە زنجیرەی DNA بریتی بێت لە AT چێمان هەیە کۆدۆنەکە بریتە لە ATC زۆر باشە دژە کۆدۆنەکەی چییە؟ قوتابیانی خۆشەویست ئەمە زۆر زۆر گرنگە ئەوەی بزانین سەیرکە ئەمە حاڵەتەن ینی کاتێک کە ئەمە دژە کۆدۆن دەبینینەوە ڕاستەوخۆ لە DNA ئەم DNA دەبی بگۆڕین بۆ چێ بگۆڕین بۆ mRNA پاشان دەیگۆڕین بۆ چێ دەیگۆڕین بۆ tRNA واتە دەیگۆڕین بۆ دژە کۆدۆن لێرە چی دایتەما ATC دایتەما ئەم ATC کە دەیبینن ئەم ATC ئەمە DNA ئەی بۆ نمونە ATC ئەوە DNA ئەوە چیە ئەوە DNAەکەیە دەگۆڕین بۆ چێ دەگۆڕین بۆ mRNA چۆن دەیگۆڕین بۆ mRNA A دەبتە چێ U T ەکەش دەبتە A دەبتە چێ G کەواتە UAG زۆر چاکە مادام ئەمە UAG ە لە M ەکەی ئەم UAG ە چییە وەستانە کۆدۆنە قوتابیان وەستانە کۆدۆن بابەجیان ئاگاتان لێرە بێ لەم پرسیارەدا مادام لێرانە وەستانە کۆدۆنە وەستانە کۆدۆنیش tRNA نییە کەواتە لێرانە tRNA مان نییە بۆیە بۆیە هیچ کام لەمانە دژە کۆدۆن بۆیە ئەوە وەڵامی ڕاستە وەڵامی ڕاستە پرسیارێکمان هەیە ئەگەر دژە کۆدۆنێک ئەستا ئەم پرسیارە جیاوازە قوتابیان بالعکسی نایتەوە دژە کۆدۆنی دایتەما دەگەر ئەگەر دژە کۆدۆنێک UAC بێت ئایا ڕیزبندی DNA چییە زۆر زۆر ئاسان دەبیتن دژە کۆدۆنەکەی دایتەما سەرکە دژە کۆدۆنەکەمان چییە UAC ە کردارەکە پێچەوانەیە پێچەوانە چییە تیە دەیکەنە M دەیکەنە چ دەیکەنە DNA سەرکە چۆن لێ دێت UAC دەبتە چ دەبتە A U G زۆر باشە UAC دەبتە چ A ئەوەش دەبتە چ T بە هەمان شێوە دەبتە A لەگەل C کەواتە ئەوە DNA ەکە کە باسکرا پرسیارێکی دیکەمان هەیە دەرێ ئەگەر ڕیزبندی سێ تفتی DNA بەو شێوەیە بێت سێ تفتمان واتە یەک کۆدۆنمان هەیە ئەوە دژە کۆدۆنەکە چیە بە هەمان پرسیار دژە کۆدۆنەکەشی بۆ دەردەینین دژە کۆدۆنەکەی دەبتە چ ئەوە DNA ەکەیە ئەو M ەکەی دەبتە چ C بۆ نمونە A U دژە کۆدۆنەکەی دەبتە G U A ئیتر ئەوە وەڵامی ڕاستە ئەمەش پرسیارێکی ئاسانە ئەگەر ڕیزبندی سێ تفتی بەم شێوەیە بێت ئەوە دژە کۆدۆنەکەی چ دەبێت ئەمەش هەمان پرسیارەکە دووبارەمان کردەوە مادام A T ە یعنی ئەوە A T ە M ەکەشی دەبتە چێ دەبتە چێ دەبتە U A A U A A ش چکاوە M ەکەی چیە U A A یە U A A ش وەستانە کۆدۆنا وەستانە کۆدۆنیش دژە کۆدۆنی نییە بۆیە وەڵامی ڕاست ئەمەیە دێنە سەر ئەم پرسیارە زۆر زۆر گرنگە قوتابیان سەیرکە ئەم پرسیارانە زۆر لە پرسیاری وزاری دێتەوە ئاگداری ئێرە بە قوتابیانی خۆشەویست لێرە سمانەیە بە پشت بەستن بەم ڕیزبندیە ئەم ڕیزبندیەمانەیە ڕیزبندی DNA یە خشتەی خوارەوە وەڵامی پرسیارەکانی یەک و دوو دەدەینەوە زۆر باشە پرسیار یەکەم سەرێ دەرێ لەم ڕیزبندیە mRNA بدۆزەرەوە ئەمە پرسیارێکی زۆر زۆر ئاسانە چۆن mRNA دەدۆزێنەوە قوتابیان سەیرکەم باسمان کرد ئەلێرە T مان هەیە دەبتە چ لە mRNA دەبتە A ئەوش دەبتە U G واتە A U G زۆر باشە G ەکەش C U U G G C و ئەوەش دەبتە چ G A A ئەوە دەبتە چ قوتابیان U A A کەواتە ئەوە ڕیزبەندی mRNA ەکەی بوو کە دۆزیمانە ئەو وەڵامە ڕاستەکە بوو بەڵام پاشان چمان لێ داواەکە قوتابیان ئەمە زۆر گرنگە دەرێ ڕیزبەندی ترشە ئەمینەکان ئەوەی دایتەمە قوتابیان ئەوەی دایتەما دەرێ ڕیزبەندی ترشە ئەمینەکان بە پێی ئەو بۆ ماوە پەڕلەیە لە زنجیرەی پرۆتینی دروست بوو کرداری وەرگێڕان بریتە لە چێ یعنی بە پێی وەی سەیرکە قوتابیان ئەمە هەموو کۆدۆنەکانە کۆدۆنەکانمان هەیە بە پێی وەی لێرە لە سەرەتادا چمانەیە میسیۆنینمان هەیە ئەلێرە AUG مان هەیە ئێستاما ترشە ئەمینەکانمان لەبەر نییە بەڵام بەپێی خشتەکە دەزانین یەکەم ترشی ئەمینی چییە میثیۆنینە کەواتە لۆیێ یەکەم ترشی ئەمین دەبی چ بی میثیۆنین بی تەماشا دەکەین هەر چواری بە میثیۆنین دەست پێ کردیا کەواتە لێرەنا حەلی پرسیارەکەمان نەزانی دێنە سەر تفتی دووەم سی یو یو سی یو لیۆثینە کەواتە قوتابیانی خۆشەویست یەکەم شت لە خۆمان دەنووسین چێ میثیۆنین دوای دەنووسی C U دەبتە چێ دەبتە لیوسین دێن تفتەکان چیانیان لیوسینە ئەمە لیوسینە بەڵێ کەواتە لە هەنگاوی دووەم تەماشا دەکەن ئەو دوانەوە یەکترینە دیسان نازانین پرسیارەکە یەک لای بکەینەوە دێنە سەر تفتی سێم تفتی سێم سیە G G C G G C چیە گلایسینە کەواتە دێنە سەر چێ دێنە سەر گلایسین زانیمان گلایسین ڕاستە کەواتە سێم تفت کەواتە کاتی خۆی منافسە لەنێوان ئەو دووەیدا هەبوو چکە ئەو دووە ڕۆیشتن. ئەو دوانە ڕۆیشتن ئێستا لە نێوان ئەو دووە لیوسینەکە بوو کەواتە تفتی سێم ترشی سێم گلایسینە کەواتە ئەوە بە وەڵامی ڕاست دەێت کەواتە لێرە ئاگادار بە قوتابیانی خۆشەویست لەم پرسیارەدا کاتێک کە ڕیزبەنی DNA ەکە دەداتێ بیکە mRNA mRNA ەکەش بەخۆی لە خشتەکەی دایتی بەپێی mRNA ەکەی ترشە ئەمینەکان ڕیز دەکەی و و دەیان دۆزیەوە ئەم پرسیارە زۆر زۆر گرنگە زۆر جارەیە دووبارە دەبێتەوە دێنە سەر پرسیارێکی دیکە ئەم پرسیارش گرنگە قوتابیان زۆر دژە کۆدۆنی دایتەمە چی دایتەمە دژە کۆدۆن هەر حاڵەتە کە دژە کۆدۆنی دامە ڕاستەوخۆ ئەم دژە کۆدۆنە بیکە M بیکەوە D پرسیارەکە دەرەچیتن ڕیزبندێکی DNA دایتەمە ئەمە ڕیزبندێکی DNA یە زنجیرێکی DNA ڕیزبندی تفتە نایترۆجینەکان لە زنجیرێکی DNA بەم شێوەیە خوارەوە چمان لێدا بەتکا قوتابیان بە پشتبەستن بەم خشتەی خوارەوە یەکەم ڕیزبندی mRNA م دەوێ ئەمە ئاسانە ڕیزبندی mRNA ەکەمان دەرهینا کوا ئەوەتە دەرماهینا چۆن دەری دێنین ئەم T ە دەبتە چێ دەبتە A ئەوەش دەبتە چێ U C ەکە دەبتە چێ G کەواتە بووە A U G زۆر باشە دووەم دژە کۆدۆنی لەمە دەوێ چۆن دژە کۆدۆنەکان دەردێنین واتە لەو ئێمەی ئێستاوە mRNA بوو ئەوە چ بوو قوتابیان ئەوە mRNA بوو لەو mRNA دژە کۆدۆن دەردێنین چۆن سیکە ئەم A U G یان دەبتە چێ U A C بە هەمان شێوە لێرە دەرماهینا کەواتە پرسیاری دووەمیشمان حل کرد پرسیاری سێم زۆر گرنگە قوتابیان بەپێی ڕیزبەندی DNA سەرەوە واتە بەپێی ڕیزبەندی ئەم DNA یە ڕیزبەندی ترشە ئەمینەکانم بۆ دیاریکە چۆن ڕیزبەندی ترشە ئەمینەکان دیاری دەکەم بەواسەی mRNA دیاری دەکەم چۆن سەیری قوتابیان لێرانە mRNA AUG مان هەیە بەڵام لێرە AUG ەکانمان نییە بەڵام چمان هەیە دژە کۆدۆنەکانمان هەیە کەواتە بە بەراورد بە دژە کۆدۆنەکان توام ڕیزبەندەکە دیاریکەم بۆ نمونە UAC مان هەیە لێرە قوتابیانی خۆشەویست چمان هەیە UAC زۆر چاکە UAC ما ئەم UAC ە سەیری ئێرە دەکەنێ چیانیان UAC ە methionine کەواتە یەکەم ترش لێرانە دەنووسم س لێرانە بۆ نمونە methionine ئەو لە خۆم نووسیم بەبێ تەمشا هەڵبژانەکانی خوارێشکەم دووەمیان چمانەیە GGU GG ینی بەواسەی دژە کۆدۆنەکان خۆری دیاریکردنی ترشە ئەمینەکان بەهۆی mRNA دەبێت بەڵام دژە کۆدۆنەکان دژە کۆدۆن لەگە ترشە ئەمینەکان ژمارەیان یەکسانەکەوە دەتوانین سوود لە دژە کۆدۆنەکان وەرگین بەواسەی خشتەکەی وەربگرین دێنە سەر سێ دووەمیان GG U چیانیان GG U ە proline کەواتە proline یشمان نووسی زۆر باشە دێنە سەر سێم تفت ئەومان بڕێکە سێم CUC کامیانە CUC قوتابیان CUC ترشی گلوتامیکە چمانەیە گلوتامیک ئەوەشمان زانی دێنە سەر چوارەم AGC AGC سیا serine کەواتە ڕیزبەندی ترشە ئەمینەکانمان زانی بەو شێوەیە بۆیە ئەگەر لە پرسیار بە هەڵبژاردە شاتەوە کەواتە بەم شێوەیە دەزانین کەواتە لێرە ورد بە قوتابیانی خۆشەویست دووبارە دەبی بەم شێوەیە ئەمە دژە کۆدۆنە بە دوو حاڵەتی توانین پرسیارەکە بکەین دژە کۆدۆنەکەی بکەینە M یان لەسەر ڕاپێدابین بەڵام بە گوێرەی پرسیارەکەی DNA ەکەمان کردە mRNA mRNA ەکەشمان کردە دژە کۆدۆن کەواتە بەواسەی دژە کۆدۆنەکان و mRNA ەکەی توانیمان ڕیزبەندی تفتە نایترۆجینەکان دیاری بکەین. پرسیارێکی دیکەمان هەیە قوتابیانی خۆشەویست سەیرکەن لێرانە بزانین ئەم پرسیارە چی دەوێتن ئەم پرسیارە دووبارە دژە کۆدۆنی دایتەمە دووبارە چی دایتەمە دژە کۆدۆنەکانی دایتەمە کام لەم پارچانەی خوارەوە قوتابیانی خۆشەویست چوار هەڵبژاردەمان هەیە ئەم چوار هەڵبژاردەیە هەر چواری DNA یە کام لەم DNA انە بەکارهاتوون بۆ ئەوەی ئەم ڕیزبەندی ئەم ترشە ئەمینیانە ئەم فرەپتیدا دروست بیتن ئەم پرسیارە ئاسانە چۆن دەکەین بە پشت بەستن بە چ ئەم خشتەیە قوتابیان ئەم خشتەیە زیاتر بۆ چ بەکاردێت بۆ دیاریکردنی بۆ نمونە ڕیزبەندی ترشەکەی دایتەمە بەڵام سوود لەو tRNA وەردەگرین کەواتە ڕاستە خۆ لێرە ئەمە چ بکەین قوتابیانی خۆشەویست بە یەک لەحزەیە توانین پرسیارەکە حەکەین چۆن ئەگەر tRNA داوە ڕاستە خۆ ئەم tRNA یە بکە چ بکە mRNA ئاگادار بە قوتابیان ڕاستە خۆ ئەم mRNA بکە چ بکە tRNA ەکە بکە mRNA کەواتە کە بیکەمە tRNA بزان چ دەبیتن بۆ نمونە ئەمە دەکەینە M دەکەینە چ mRNA هەمان دەکەینە mRNA ئەم G یە دەبتە چ بیکەینە mRNA دەبتە C U C ئەوە چی لێ دێ C C C وایە زۆر باشە ئە ئەوە mRNA ەکەیە ئەوە چی لێ دێتن C A A زۆر چاکە ئەوە چی لێ دێ دەبتە A A A ئەم چوار mRNA ەیە کە دروست بە یەک دوو سێ چوار بیکەوە چێ بیکەوە بە DNA بیکەوە بە چێ بیکەین بە DNA زۆر چاکە ئێستا دەیکەینە DNA سێکە بە قەڵەمەکەی بگۆڕین تا جیاواز بیتەوە ئەمەی دەکەینە DNA قوتابیان ئەمەی کە بکەینە DNA چ دروست دەبیت ئەمە C یە دەبتە G U کە دەبتە چێ A C ەکە دەبتە چێ G زۆر باشە ئەومان زانی C C ەکە سلێ دێ G G G کەواتە هەر لێرە زانیمان ئەو وەڵامی ڕاستەکەیە بەڵام بە حەلیکەین ئەو C یە دەبتە چێ G A یەکەش دەبتە چێ T T ئاخیریش دەبتە T. T T. کەواتە پرسیارەکە وەڵامی ڕاست ئەوە ڕاست بوو. کەواتە لەم جۆرە پرسیارانە قوتابیان ئاگادار بە دژە کۆدۆنەکەی بکە mRNA، mRNA کەش بکە DNA، ئیتر پرسیارەکە بە خۆی حل دەکرێت و زۆر بە ئاسانی. زۆر چاکە. پرسیارێکی دیکەمان هەیە، پرسیارێکی ڕێبەر هەیە. ئەم پرسیارە ئاسانە قوتابیانی خۆشەویست سەیرکە لێرە چمان لێ داوا دەکاتن ڕیزبندی mRNA دایتەمە هێلکاریەکمان هەیە هێلکاری کردیا ئەم هێلکاریە پێکاتێ لە ڕیزبندی DNA و هەروە mRNA و هەروە tRNA چەند پرسیارێکمان لێ داوا دەکات بۆ نمونە پرسیار یەکەم ڕیزبندی تفتە نایترۆجینەکە نادیارەکانی سەر DNA چییە سەر DNA ئەوانەی کە DNA نادیارن بۆ نمونە لە DNA دەبینی ئێرە نادیارە مادام ئێرە نادیارە قوتابیان دەتوانن بە واسطەی چی بدۆزینەوە بە واسطەی دژە کۆدۆنەکەی بدۆزینەوە لێرە دژە کۆدۆنەکەمان هەیە ئەم دژە کۆدۆنە بۆ نمونە سەیرکە ئەم دژە کۆدۆنە ئەوە دژە کۆدۆنە بیکەینە M دەبتە چێ دەبتە A دەبتە چێ U U بیکەینەوە DNA دەبتە چێ T A دەبتە چێ A کەواتە بەم شێوەیە دەتوانین بیان بدۆزینەوە ئەگەر بێت و پرسیارمان لێ بکەن ڕیزبەندی تفتە نادیارەکان سەر DNA دەتوانین بۆ نمونە بیدۆزینەوە بزەبت بەم شێوەیە لەگەر پرسیارەکە دەرکەوت ئیتر ئەم پرسیارانە بەم شێوەیە حل دەکرێن ئەچینە سەر پرسیاری دیکە هاتینە سەر ئەم پرسیارە قوتابیانی خۆشەویست سەیرکەن ژمارەی تفتە نایترۆجینەکانیش لەوێندە لەسەرەوە دەرماینە ئەم پرسیارە ئەم پرسیارەش بڕگوردە لە سالی 2023 هاتەوە بڕگوردەکاریمان هەیە بۆ ئەم پرسیارانە ئاگدار بە ئەم پرسیارانە زۆر زار تەڵەبە نازانی چۆن چی دەوێتن ئەم شێوە پرسیارانە ئەمە پەیوەندیە قوتابیان پەیوەندیە لە نێوان دوو زنجیرە سەیرکەن لێرانە زنجیرێکی دایتەمە لێرەش زنجیرێکی دایتەمە لە سەرتادا ئەتو دەبی زیرەک بی بزانی ئەمە دراوی پرسیارەکەی وەڵامەکە ڕاستە بەڵام ئایا ئەم پرسیارە چی دایتەمە لێرە U هەیە لێرە U هەیە کەواتە دەبێ ئەو RNA بی و ئەوەش دەبی چتن ئەوەش RNA یە بۆ نمونە ئەوە mRNA یە ئەوە tRNA یە کەواتە دەبێ ئەو وەڵامە هەڵبژێری کە M بی گۆڕابی بۆ T تێگەیشت قوتابیان؟ دێمە سەر A. بۆچی A بزانین ڕاستە یان نا. لە A T هەیە. مادام T هەیە M مان نییە کەواتە هەڵەیە. ئەم T یە واتە چ؟ واتە DNA DNA گۆڕایە بۆ چ؟ بۆ mRNA. کەواتە وەڵامە هەڵەیە. لە B سەیرکەن یۆراسیلمان هەیە بە هەمان شێوە. لێرە چمان هەیە؟ T مان هەیە. ئاگادار بە قوتابیان. لێرە بە هەمان شێوە وەڵامەکە هەڵەیە. بۆ چونکە لێرانە بالعکس کرایتەوە. لێرە M ەکەیە mRNA بوویتە چ؟ بوویتە DNA. ئەمەش هەڵەیە واتە RNA گۆڕایە بۆ DNA. ئەم وەڵامەش هەڵەیە. لە D بزانین بۆ هەڵەیە. لە D تەمەشا دەکەین لێرە DNA هەیە قوتابیان ئەها DNA هەیە ئەم DNA کو قالبە بابرێن تەواوکەرەکەی تی ئەوە ئەوە چییە ئەوە DNA تەواوکەرە واتە ئەم پرسیارەش لەگەر لەگەر دراوی پرسیارەکە ناگونجێ بۆیە ئەوە هەڵەیە دێنە سەر C بزانین C بۆ ڕاستە C بۆ ڕاستە قوتابیان لێرە یۆراسیل هەیە لێرەش یۆراسیل هەیە کەواتە ئاماژە بەس دەکات یەکیان دەبنە mRNA یەکیان دەبنە دژە کۆدۆن لەو حاڵەتەدا کەواتە ئەم پرسیارە ئەمە ئەگەر ئەو mRNA بێت ئەمە دەبتە چێ دژە کۆدۆنەکەی واتە هەردووکیان RNA یە بۆیە ئەمە ڕاستە لەگە درای پرسیارەکە دەگونجێت ئەمە دەربارەی ئەم پرسیارە پرسیارێکی دیکەمان هەیە دەێ لە کاتی لەبەرگرتنەوە ئەنزیمی پەڵمەڕەی RNA ئەم پرسیارە هەندێک تێکەڵکێشە لەگەر کرداری وەرگێڕاندا قوتابیان ئاگادار بن لە کاتی لەبەرگرتنەوەدا ئەنزیمی پەڵمەڕەی RNA ناوچەیەکی دیاریکراو لە هەردوو زنجیرەی DNA وەکو قالب کار دەکات نووسرایە هەردوو زنجیرە قوتابیان ئاگادار بە ئەو وەڵامە هەڵەیە چونکە ئەنزیمی پەڵمەڕی DNA لە یەک زنجیرە دەبەستێتەوە ئاگادار بە دەست پێدەکات بە خوێندنەوەی نیوکلۆدەکانی DNA لە کۆدۆنی دەستپێک تا دەگاتە یەکێک لە وەستانە کۆدۆن ئاگادار بە کۆدۆنی دەستپێک و وەستانە کۆدۆن قوتابیانی خۆشەویست ئەوە پەیوەندی بە کرداری وەرگێڕان هەیە وەرگێڕان هەیە کەواتە ئەو وەڵامەش هەڵەیە باش تەنها ناوچەیەکی دیاریکراو لە یەکێک لە دوو زنجیرە و قالب بەکاردێت کەواتە وەڵامی ڕاست ئەمە ڕاستە بۆیە پرسیارێکی دیکەمان هەیە ئەم پرسیارەش لە کرداری وەرگێڕاندا ئەم پرسیارەش گرینگە ئاگادار بن قوتابیان لە کرداری وەرگێڕاندا بە هەندێک لەسەری بێخینەوە پرسیارەکەی ئە لە کرداری وەرگێڕاندا کام لەمانە لە هەنگاوی کۆتایی هێنان ڕوودات دەرسی باسمان کرد قوتابیانی خۆشەویست لە کرداری وەرگێڕان باس لە کۆتایی هەنگاوی کۆتایی دەکەین لە هەنگاوی کۆتاییدا گوتمان ئەو زنجیرە فرەپتیدەی کە دروست بووە لە tRNA جیا دەبێتەوە و tRNA یش لە ڕایبۆسۆم جیا دەبێتەوە ئەم دوو خاڵە زۆر زۆر گرنگە دەبێت لە بیرمان بێت دێن پرسیارەکە حل دەکەین دەرێ ڕایبۆسۆم لە mRNA دوور دەکەوێتەوە قوتابیانی خۆشەویست ئەم پرسیارە ئاگادار بە ڕایبۆسۆم لە mRNA دوور دەکەوێتەوە ئەوە هەنگاوی جیابوونەوەیە ئەمە هەنگاوی چیە ئەمە هەنگاوی جیابوونەوەیە کەواتە ئەمە هەڵەیە B هەردوو یەکەی پێکهاتەی ڕایبۆسۆم لە یەکتری جیا دەبنەوە بە هەمان شێوە قوتابیان ئەمەش هەڵەیە ئەمەش هەنگاوی جیابوونەوە ئاگدار بە کەواتە ئەمەش هەڵەیە C با بێنە سەر D. کرداری وەرگێڕان کۆتایی دێت لە توانادا دەبێت وەرگێڕان mRNA ەکە خۆی یان بابری mRNA ەکە بۆ لە کرداری وەرگێڕاندا دوای ڕایبۆسۆم mRNA بەجی دێت دووبارە دەتوانێت ئەم mRNA ڕایبۆسۆمشکە کرداری وەرگێڕانی ئەنجامدات کەواتە ئەوەش قۆناغی چیە مامۆستا ئەوەش هەنگاوی جیابوونەوەیە کەواتە لە هەنگاوی کۆتایی ئەمە ڕاستە کەواتە وەڵامی ڕاست کرداری وەرگێڕانەکەی بۆیە قوتابیان زۆر زۆر گرنگە توزانی خاڵی هەنگاوی چوارەم و پێنجەم زۆر بە جوانی لەبەر بکە تێی بگا چونکە لە پرسیاری وزاری زۆر زار دێتەوە هەروەکو لە 2023 هاتووە دێنە سەر ئەم پرسیارەمان هەیە ئەم پرسیارەش بزانین چیمان لێ داوا دەکاتن قوتابیان چەند زۆر ترشی ئەمینی جیاواز لەم فرەپتیدە بەرهەم دێت قوتابیانی خۆشەویست ئەمە زنجیرەیەکی DNA ە ئەم زنجیرەی DNA ئەم فرەپتیدە دروست دەکاتن واتە mRNA کەیتی چەند جۆر ترشی جیاواز لێرە بەرهەم دێ قوتابیان لێرانە چەند جۆر ترشی جیاواز لێرە بەرهەم دێت ئەگەر بێت و سەیرکەنێ ڕاستەوخۆ دەبێ ئەمە DNA بکەینە چ ئەو DNA بکەینە mRNA بکەینە چ mRNA چۆن دەبێت mRNA G مان هەیە لێ دەچێ C U A ئەو جارە A A G پاشان C U ئەوە دەبتە چ گوتمان C U A زۆر باشە ئەوانە با بڕێکەین چەندمان نووسێ غڵەتمان نەکردبی زۆر باشە ئەمە C U A پاشان A T دەبتە چ یەک دوو سێ چوار پێنج یەک دوو سێ کەواتە لێرانە با دووبارە دەست پێ بکەینەوە زانین چیمان دەڵێتەوە لە سەرەتادا ئە لێرانە G A T مان هەیە بە پاسەدانێکین دووبارە بە چ C U A ئەو جارە T T C دەبتە چ A A G زۆر چاکە G A G دەبتە چ C U C ئەو جارە C A T دەبتە چ دەبتە G U A A T C دەبتە چ دەبتە U A G کەواتە بزانین پێنجە یەک دوو سێ چوار پێنج سێ چوار پێنج بەڵێ ئەگەر بێت و تەماشاکەین قوتابیانی خۆشەویست دەرێت چەند زۆر ترشی ئەمینی جیاواز لێر دروست دەبێت ڕاستە خۆ لێرانە لەبەرەوەی ئەمە وەستانە کۆدۆنە ئەمە چییە ئەمە وەستانە کۆدۆنە وەستانە کۆدۆن هیچ تشێکی ئەمینی دیاری ناکات کەواتە چوار چوار کۆدۆنمان هەیە دەبی ئەو چوار کۆدۆنە چوار ترشی ئەمینیمان بۆ دیار کات بەڵام پرسیارەکە دەرێت چەند جۆر چەند جۆر ترشی ئەمینی دیارە ترشی ئەمینیمان هەیە دووبارە بیتەوە بۆ نمونە تەماشا دەکەینێ CUA CUA چیان هێنەوە CUA لێرە ڤالینمان هەیە بە پاسەدانی کەین ڤالین ئەو جارە AG A A G A A G لایسینمان هەیە دەنووسین چ ئەمەش لایسین ئەو جارە CU C لیوسینمان هەیە لیوسین پاشان CUA CUA دووبارە نووسرایە چ لیوسین کەواتە قوتابیانی خۆشەویست لیوسین ترشێکی ئەمینیە دوو جار دووبارە بیتەوە بەڵام پرسیارەکە دەرێ چەند جۆر کەواتە لێرانە دەلێن سێ جۆر ترشی ئەمینی دیاری دەکەێت لۆیە وەڵامی سێیەکە ڕاستە پرسیارێکی دیکەمان هەیە هەر ڕاستە خۆ زۆر بە ئاسانی حەلی دەکەین چمان هەیە بە پشتبەستن بەو زانیاریانەی کە لە خشتەکەدا هەیە ئەمە ڕیزبندێکمان هەیە لەو خشتەیەدا هەیە کام ڕیزبندی DNA واتە ئەم هەڵبژاردنانە A B C D ئەمانە DNA نا کام لەم ڕیزبندە DNA انە بەکارهاتونە بۆ دروستکردنی ئەم فرەپتیدانە لێرە چمان هەیە قوتابیانی خۆشەویست mRNA مان هەیە ڕاستە خۆ لێرە چی بکەین باشە ئێرە DNA یەکەیە لێرە فینیل ئەلانین دوو ڕێگەمان هەیە توانین حەلیکەین ڕاستە خۆ دەتوانین ئەوانە ڕاستە خۆ بیکەینە mRNA ئەم ڕیزبندانە بە دیار دەکەویتن و هەروە توانین لێرەش دەست پێ بکەین با لێرە دەست پێ بکەین ڕاستە خۆ ئەوەی دەکەینەوە چ دەکەینە DNA کە کردمانە DNA پاسەدانی دەکەن لەگەڵ هەڵبژاردنەکەم زانی چیان ڕاستە فینیل ئەلانین تەماشا دەکەینێ دوو کۆدۆنمان لێرە هەیە هەردووکیان دەگۆڕین بۆ DNA ڕاستە خۆ یەکەم جار U ەکەی دەکەینە DNA ئەگەر بێت U ەکەی بکەینە DNA چی لێ دێ دەبتە A A A کەواتە ئەو وەڵامە لەگەڵ چیانیان دەگونجێ ئەگەر بێت و تەمەشاکەینێ ئەمە فینیل ئەلانین کەواتە لەگەرەوەی دەگونجێ لەگەرەوەش کەواتە ڕاستە خۆ ئەو دوو وەڵامە دەبتە هەڵا بەڵام هێشتا حەلی پرسیارەکەی ماتی بۆ چونکە C ش تەماشا دەکەی هەردووکیان ڕیزبندی یەکەمیان فینیل ئەلانین A A A دەچینە سەر تفتی دووەم تفتی دووەم چمانێ کەواتە ئەوە هەو نیە بە هیچ نەعەکی ئەوە هەوە دێنە سەر پرۆلین ئەگەر بێت و پرۆلین تەمەشاکەینێ ئەمە mRNA دەیگۆڕین بۆ DNA یەکەیە کە باسیان لێوە دەکەین ئەمە چیە C C U ە دەبتە چ G G A ئایا کامیان بە G G A دەست پێ دەکاتن لەوانەیە ئەوە بی بەڵام لەبەرەوە یەکەم تفتە کەواتە هەڵەیە ئەمە شەونیە دوو ئەمە باس لە دووەم تفت دەکەین قوتابیانی خۆشەویست ئێستا ئەمە ئەوە ڕۆیشت هەڵە بوو باس لە دووەم تفت دەکەین لێرانە دووەم تفتەکان لە نێوان ئەو دوانە وەردەگرین یەکەمیان نووسرایە G G T کەواتە ئەم G G T ە DNA ئەگەر بگۆڕم بۆ mRNA دەچێت دەدە C C A کەواتە C C A لە پرۆلین چیان هەوە ئەمە هەوە ڕاستە. بەڵام ئایا بزانم دووەم تفت لەم ڕیزبەندی ڕاستە AAC ئەگە بیکەمە mRNA دەبتە چێ دەبتە UGG ئایا UGG لە پرۆلین هەیە نەخێر نییە کەواتە لێرە بە واسەی تفتی دووەمەوە دەزانم ئەو ڕیزبەندیە ڕاستە پرسیارێکی دیکەشمان هەیە قوتابیان سەیرکەن ئەمە حلکرایە بە ئاسانی ئەم پرسیارەی سەریکەم پرسیارێکی وزاریە 2024 خولی دوم هاتەوە پرسیارێکی گرنگە زۆر جارێ تەڵەبە کێشەیان هەیە لەم جۆرە پرسیارانە لەوانەیە هەڵبخەڵەتێن زۆرترین زنجیرە کە درێژ بی وابزانن کە ئەمە زۆرترین فرەپتیدا بەڵام لێرە ئاگداری بی وەستانی کۆدۆین دەست پێک بە لەگەڵ وەستانە کۆدۆن پرسیارەکە چیمان لێرە درێ کام لەم ڕیزبندانی خشتەکان خوارەوە هاتووە درێژترین زنجیرە فرەپتیدا درێژترین زنجیرەی فرەپتیدا نابێ ئێمە هەڵخەڵەتێین چیانیان لە هەموان درێژتر ببرێن ئەوە ڕاستە نەخێر هەڵەیە ئاگاداری وەستانە کۆدۆن بە لەگەر کۆدۆین دەست پێک لە یەکەمەوە دەست پێ دەکەین سەرکە قوتابیانی خۆشەویست لە یەکەمەوە ئەمە AUG ترشێکە ئەوەش ترشێکی دووەم ئەوە ترشێکی سێیەم دێمە سەر ئێرانە ئێرانە چییە وەستانە کۆدۆن وەستانە کۆدۆن ئایا وەستانە کۆدۆن ترشی ئەمینی دیاری دەکا نەخێر کەواتە لێرە چەند ترش دیاری کرایە سێ کەواتە پاسەدانی هەمووی دەکەین دوو بە هەمان شێوە یەک دوو سێ لە چوارەکەی UGA تەماشا کەواتە پێویستە لێرە ئەمە بزانی وەستانە کۆدۆنە کەسە بە هەمان شت وەستانە کۆدۆنا کەواتە لێرە ڕادەوەستین بە هەمان شت لێرەش سێ ترشمان هەیە دەبی هەر چواری پاسەدان کەین چیانیان زۆرترین ترش بوو ئەم وەڵامە ڕاستە دێنە سەر سێم لەوانەیە تەڵەبەکان زۆر جارەیە فریو بدرێن بڵێن وەڵا سێم زۆرترین ڕیزبندی کۆدۆنەکانی هەیە تفتەکانی هەیە لەوانەیە ڕاست بێت بەڵام لە وەڵامدا هەڵەیە بزانین بۆ AUG ترشێک ئەوە دوو ترش هاتینە سەر UGA بە هەمان شێوە UGA وەستانە کۆدۆنا هیچ ترشێکی ئەمینی دیاری ناکات کەواتە لێرە هەڵنەخەڵەتێن کە زنجیرەکە زۆر درێژە برێن درێژترین زنجیرە فرەپتیدەکانە نەخێر تەماشا دەکەین لێرە یەک دوو تەنها دوو ترشی ئەمینی هەیە چەند ترش هەیە دوو ترشی ئەمینی هەیە قوتابیانی خۆشەویست بەڵام خاڵی چوارەم تەماشا دەکەینێ لێرە ترشێکی ئەمینی یەکەم ترشێکی ئەمینی دووەم ترشێکی ئەمینی سێیەم دێنە سەر ئێرانە ئاگادار بە UAU UAU وەستانە کۆدۆن نییە زۆر ئاساییە بەڵام ئێرە وەستانە کۆدۆنە ژمارە پێنج وەستانە کۆدۆنە کەواتە زۆرترین ترشی ئەمینی خاڵی جیم چارەم ڕاستە کەواتە دەکاتی چار ترشی ئەمینی دیاری دەکاتن ئاگاداری ئێرە بن قوتابیانی خۆشەویست ئەمە زنجیرەکانە کەواتە چیانیان ڕاستە دیەکە ڕاستە لە دی چەند ترشی ئەمینیمانەیە چوار ترشی ئەمینی جیاواز پەیدا دەبێت بەڵێ ئەمەش کە دەبین وەکو ڕێنماییەکە بۆ دیاریکردنی mRNA و هەروەها tRNA ئاسانە دێنە سەر ئەم پرسیارە قوتابیان ساڵی 22 ساڵی 22 خولی یەکەم هاتەوە لەم پرسیارە چمان لێ داوا دەکەم بە پشت بەستن بە بەشێکی ئەم بۆ ماوە پەڕڵەیە قوتابیانی خۆشەویست کە دەرێ بۆ ماوە پەڕڵە واتە mRNA کەواتە ئەم زنجیرەیە چییە ئەم زنجیرەیە ئەم زنجیرەیە mRNA یە. ئەم زنجیرەیە چیە؟ ئەمە ئەمە بۆ ماوە پەڕڵەی mRNA یە بۆ ماوە پەڕڵە دایتێمە سێ تفتی سێ ترشی دایتەمە لەگەر کۆمەڵێک کۆدۆنەکان زۆر چاکە کام بە پشتبەستن بە بەشێکی ئەم بۆ ماوە پەڕی لە خشتەی خوارەوە هاتووە کام لەم گردانەی tRNA چوار گردی tRNA دایتەمە ئەم چوار گردی tRNA یە هەر چواریان دژە کۆدۆنیان پێوە بەندە چ دژە کۆدۆن کەواتە ئەوانە هەموو چنا ئەوانە هەموو دژە کۆدۆنن چونکە دژە کۆدۆن دەکەوتە سەر tRNA کام لەمانە لەم دژە کۆدۆنە tRNA بەشدار نییە قوتابیان ئاگادار بە کام لەم دژە کۆدۆنەنا بەشدار نییە لە دروستکردنی فرەپتیدەکەی لیوسین سیستین ئەرجنین لێرە لەم پرسیارە قوتابیان ئەمە چ بکەین ڕاستەخۆ ڕاستەوخۆ چیەکەن ئەم دژە کۆدۆنانە بیگۆڕەوە بیگەڕێنە بۆ چ بۆ mRNA ڕاستەوخۆ دەردەکەوێت بۆ نمونە سەیکەن ئەی ئەی سی ئەی دەبتە چ دەبتە U U چ U G U ئایا U G U لێرە هەیە U G U هەیە کەواتە بەڵێ لێرە هەیە U G U کەواتە ئەوە بەشدارە کەواتە من دەرێم چیانیان بەشداری نییە دێمە سەر C C C U A C U A لێرە هەیە بەڵێ C U A هەیە کەواتە ئەوەش بەشدارە ئەوەش هەو نییە زۆر چاکە ئەمە دەمانەوێ کە بەشدار نەبیتن ئەوانە بەشدارن دێنە سەر دی U C C تەرجەمەی دەکەینەوە لۆ چێ لۆ mRNA دەبتە چێ دەبتە A G G A G G مان هەیە بەڵێ A G G شمان هەیە کەواتە ئەوەش بەشدارە ئەومان ناوێ دێنە سەر ئەوەی بیەکە بیەکە دەبتە چێ A U A ئایا A U A لە mRNA بۆ ماوە پەڕنەدا بوونی هەیە لێرە لێرانە بوونی نییە کەواتە لێرە ئەوە بە وەڵامی ڕاست دادەنرێت بۆیە ئەم دژە کۆدۆنە بەشداری ناکات لە دروستکردنی ئەم فرە پپتیدە پرسیارێکی دیکەمان هەیە قوتابیانی خۆشەویست ئەمیش زۆر زۆر گرینگە ئاگادار بە ئەم پرسیارە پرسیارێکی وزاریە ئەم پرسیارە بە دوو ڕێگە دەتوانین حل بکرێت. ڕێگەیەکی کورتمان هەیە و هەروەها ڕێکەشمان هەردوو ڕێگە ئاسانترن بەڵام لێرە باس بکەین. دەرێ بە بەشێکی ئەم بۆ ماوە پەڕڵەیە بەشێکی ئەم بۆ ماوە پەڕڵەیە بەکاربێنات هەندێکی بەکاربێنات بۆ چ؟ بۆ دیاریکردنی ڕیزبەندی تفتە نایترۆجینیەکانی زنجیرەی تەواوکەر. قوتابیانی خۆشەویست زنجیرەی تەواوکەر واتە لێرانە واتە ئەوانەی کە دایتەما ئەوە هەموو زنجیرەی قالبن زنجیرەی تەواوکەرەکەی بدۆزینەوە بۆ ئەو زنجیرەیەی DNA کە وەکو قالب کار دەکات بۆ دروستکردنی ڕیزبەندی ئەم فرەپتیدا لێرە ئەمە چ دەکەین قوتابیانی خۆشەویست ئەوانەی کە دایتەما ئەوانەی کە دایتەما بۆ نمونامانە DNA نا ئەمە DNA یەکەیە دەیگۆڕین بۆ چێ دەیگۆڕن بۆ DNA تەواوکەر ئینجا دەیگۆڕین بۆ mRNA کە گۆڕیمان بۆ mRNA ئاگداری ئێرە بە کە دەیگۆڕین بۆ mRNA کە دەیگۆڕین بۆ mRNA کە گۆڕیمە بۆ mRNA ئەمانە بریار دەکەون حاڵەتە شکەشمانەیە کە بە خێرایی توانیم وەریگرین ئەمانە هەموو mRNA نا ئەوانە چنە هەمووی mRNA یەکێک بۆ نمونە کورتترین زنجیرە ئەمە ڕیزبندی قوتابیانی خۆشەویست تەماشاکەی cysteine leucine proline arginine serine ئەمە ڕیزبندەکەیە یەکێک لەم تفتانە دەتوانین وەرگین بۆ نمونە چیانیان کورتە یەک تفتێکیان لێ وەردەگرین دەیگۆڕین بۆ چ بۆ DNA تەواوکەر پاشان دەیگۆڕین بۆ DNA قالبەکە بزانین ڕاستیانە بێشیان لەوانەیە دەرکرد بۆ نمونە بۆ نمونە سەیرکە U G U ئەم U G U U G U ئەمە چییە ئەوە mRNA ەکەیە دەیگۆڕین بۆ DNA تەواوکەرەکەی دەبتە چێ دەبتە A C واروها A زۆر چاکە ئەوەی دەگۆڕینەوە بۆ چێ بۆ DNA قالبەکە دەبتە T G T کەواتە لە کامیان T G یە لێرانە تەماشاکەی سستی بوو ئەمە هەماش سستی بوو کەواتە ئەم T G یە کەواتە وەڵامی ڕاست ئەمە ڕاستە ئەمە ڕاستە بە یەکیان زانیمان بەڵام ئەگەر بێت ئەوی وەرگین ئەوانەیوانەیە تاوە نەبێت کەواتە بۆی ڕاست ئەمە ڕێگەیە ڕێگەی دووەمیشمانەیە دەتوانین ئەم ڕیزبندە ئەم ڕیزبندە وەکو بەوەی بیگۆڕین بۆ DNA تەواوکەر پاشان دەکەینە mRNA کە کردمانی mRNA زنجیرەیەک لە mRNA دروست دەبێت پاسەدانی دەکەین لەگەرەوانە هەموو ئەمانەی تێدا دەبێت زۆر بە ئاسانی دەتوانین بیدۆزینەوە ئەمەش دەربارەی ئەو پرسیارە بێنە سەر پرسیارێکی دیکەشمان هەیە قوتابیانی خۆشەویست ئەگەر ئەگەر ڕیزبندی ئەگەر ڕیزبندی تفتە نایترۆجینەکانی بەشێکی DNA بەم شێوەیە بێت دژە کۆدۆنەکانی tRNA تەواوکەر بن یەکەم چمان لێ داوا دەکات دژە کۆدۆنەکانمان لێ داوا دەکات قوتابیانی خۆشەویست ئەمەش ئاسانە لێرە چمانەیە DNA مانەیە دەکەینە mRNA پاشان دەکەینە tRNA وتر بەو شێوە دروست دەبتەوە بەڵگەی بەڵگەیەکی زۆر زۆر ئاسان کە وەرگین یەک تفتی ئەگەر وەرگرم ئەم T A C یە ئەم T یە بیکەمە mRNA دەبتە چێ دەبتە A U G بیکەمە tRNA ەکەی دەبتە چێ U A C کەواتە ئەو U A C ەکە بە دیارکرد کەواتە وەڵامی ڕاستە چەند ترشی ئەمینی لە فرەپتیدەکەدا دەبێت چەند ترشی ئەمینیمان هەیە لە فرەپتیدەکەدا ئەگەر بێت و تەماشاکەنێ هەموان بگۆڕین بۆ نمونە حسابە چکە هەموان بکەینە mRNA ئەوە دەبتە چێ دەبتە C بۆ نمونە A U ئەوەش دەبتە چێ G C A ئەوە دوو ئەوەش دەبتە چێ A G U زۆر باشە ئەم T یە دەبتە چێ دەبتە U A G ئەم U A G یە ئەمە کۆدۆنی وەستانە ترشی ئەمینی دیاری ناکات کەواتە چەند ترشی ئەمینیمان هەیە لێرانە یەک دوو سێ چوار چوار ترشی ئەمینیمانە بوو بۆیە پرسیارەکە حل بوو بێنە سەر پرسیارێکی دیکەمان هەیە قوتابیان سێکەم پرسیارەشکەنێ پرسیارێکمان هەیە ئەم پرسیارە گرینگە ساڵی 2024 هات بووە لە وزاری چیمان پێ دەڵێ پرسیارە بزانین دەرێ ئەگەر بزانین زنجیرەی تەواوکەر قوتابیانی خۆشەویست زنجیرەی تەواوکەر بۆ ئەو زنجیرەیە کەواتە ئەمە زنجیرەیەکی چییە ئەمە زنجیرەیەکی قالبە چیمان لێ وا داواتکات زنجیرەی تەواوکەر بۆ ئەو زنجیرەیە بووەتە قالب یعنی لێرە چمان هەیە ئەمن DNA یەکم هەیە ئەم DNA م هەیە کە لە پرسیار دەدایتی DNA تەواوکەرەکەی DNA چ DNA تەواوکەرەکەی ئەم DNA تەواوکەرەیە ببتە قالب بۆ چێ بۆ mRNA یعنی mRNA ەکەی بدۆزینەوە ئه کام لەم فرەپتیدانەی خوارەوە بەرهەم دێت بەڵام تەمەشا دەکەین ئەوە هەمووی ئەوە هەمووی چییە دژە کۆدۆنە کەواتە ئەو mRNA یش دەی بکەنە دژە کۆدۆن تاکو بابەتەکەمان بۆ دروست بێت سەیرکە لێرانە ئەوەی دەکەینە چ ئێستاکە ئەوە DNA قالبەکەیە ڕاستەوە خۆ دەیگۆڕین بۆ چ قوتابیان دەیگۆڕین بۆ بە ئەوەنە خەت لێدەین تا جیایان کەینەوە دەیگۆڕین بۆ چ بۆ DNA تەواوکەر دەیگۆڕین بۆ DNA تەواوکەر چۆن T A T دەبتە چ T A T دەبتە چ دەبتە A T گوتمان ئەکە دەبتە چ ئەوە T بوو دەبتە A T A. T A. ئەگە غەڵەتی بکەن دووبارە دەبی پێدا بینەوە ئەگەدار بە. ئەمە DNA قالبە دەکەینە DNA تەواوکەر A T A. C A A دەبتە چ؟ دەبتە G. A یەکەش دەبتە چ؟ T T. زۆر باشە. پاشان ئەوە دەبتە چ؟ T C T دەبتە چ؟ A G وەروها A. پاشان G T T دەبتە چ؟ C A A. ئاخر شت C A T دەبتە چ؟ G T لەمەش دەبتە چ؟ A. زۆر باشە. ئەمە DNA تەواوکەرە قوتابیانی خۆشەویست. ئەمە DNA تەواوکەر دەیگۆڕن بۆ mRNA. دەیکەینە چ؟ دەیکەنە mRNA. کاتێک کە دەکەینە mRNA بزانین چ دروست دەبیتن. ئەم A دەبتە U U A U. ئەوەی تر دەبتە چ؟ ئاگادار بە. ئەوەش دەبتە G یەکەمان هەیە دەبتە C A A و هەروها دەبتە U C U ئەوش دەبتە چ؟ C A A دەبتە G U U و C A ئەوەش دەبتە U. ئەوە لێرە چمان دۆزیەوە قوتابیانی خۆشەویست؟ ئەوە mRNA ەکەیمان دۆزیەوە. زۆر چاکە. ئێستاکە ئەو mRNA دۆز لەوانەیە ئەو mRNA ئەوانەوە بۆ دیاریکەم، بەڵام ئەو mRNA دەکەینەوە بۆ دژە کۆدۆنە، ئەم دژە کۆدۆنە نەدەچێت. کاتێک U A U دەبتە دژە کۆدۆن دەبتە چێ؟ دەبتە بەڕەشکەین دووبارە دەبتە A U A. چمانەیە A U A. قوتابیانی خۆشەویست بەپێی ئەم ڕیزبەندیە ترشەکاندا دەبێت. A U A لێرە چمانەیە؟ A U A تایرۆسینمان هەیە. چمانەیە بابا؟ تایرۆسینمان هەیە. باش دێمە سەر چێ؟ C A A دەبتە چێ؟ دەبتە G U U. G U لێرە چمان هەیە؟ G U U گلوتامینمان هەیە. گلوتامین. تەمەشا هەڵبژاردەکان ناکەین، بەخۆمان حەلی دەکەین. ئەو جارە U C U دەبتە چێ؟ دەبتە A G A. زۆر باشە. A G A لێرە چمان هەیە؟ ئەوەمان هەیە. کەواتە دەبتە چ؟ دەبتە سیرین. دەبتە چ قوتابیانی خۆشەویست؟ سیرین. ئەو جارە سڕێکیانەدا G U دەبتە چ؟ C A A. C A A هەمانە؟ بەڵێ ڤالینمان هەیە. ڤالین. زۆر چاکە. ئەو جارە C A U دەبتە چ؟ دەبتە G U A. ئایا G A U لێرە هەیە؟ بەڵێ هیستیدینمان هەیە. چمان هەیە؟ هیستیدین. هیستیدین. کەواتە وەڵامی ڕاستمان دەرهینا لێرانە بەراوردی دەکەن بە وەڵامەکان چیانیان ڕاستە، کەواتە D ڕاستە. کەواتە لەم جۆرە پرسیارانە قوتابیان DNA ەکەمان هەیە دەکەینە تەواوکەر، پاشان دەکەینە m، پاشان دەکەین دژە کۆدۆن. دژە کۆدۆنەکان لە خشتەکەی هەمانە و پاسەدانی دەکەن لەگەر mRNA ەکەی و ڕیزبەندی فرەپتیدەکەمان بۆ دیاری دەکەوێت. دوا پرسیار کە هەمانە قوتابیانی خۆشەویست پێش ئەوەی بگەینە سەر جینۆی مرۆوی دوو پرسیاری دیکەمان هەیە. ئەو پرسیارانە چمان پێدرێن؟ دەرێ کۆدۆنی دەستپێک و کۆدۆنی وەستان هەردووکیان، کۆدۆنی دەستپێک کۆدۆنی وەستان هەردووکیان دژە کۆدۆنیان نییە. نەخێر کۆدۆنی دەستپێک دژە کۆدۆنی هەیە A U G دەبتە چێ؟ U A C، بەڵام وەستانە کۆدۆن نیتمان، کەواتەوە هەڵەیە. سی ڕیزبەندی سێ نیوکلۆتیدی دیاریکراون لە DNA. نەخێر بە هیچ نوعەکی کۆدۆنی دەستپێک وەستانە کۆدۆن ڕیزبەندی سێ نیوکلۆتیدە لە چ؟ لە mRNA، کەواتە ئەو وەڵامەش هەڵەیە. بەڵێ قوتابیان ئەوە هەڵە بوو و هەروەها ئەوەش هەڵەیە. دی ترشی ئەمینی دیاری دەکەن. کۆدۆن دەستپێک ترشی ئەمینی دیاری دەکات، بەڵام وەستانە کۆدۆن ترشی ئەمین دیاری ناکات، بۆیە ئەوەش هەڵەیە. بەشدارە لە کرداری وەرگێڕان. بەڵێ هەم کۆدۆنی دەستپێک هەم وەستانە کۆدۆن بەشدارە لە کرداری وەرگێڕان. لە زۆربەی زیندەوەراندا 64 نیوکلۆتید 64 کۆدۆنمان هەیە و کە 20 ترشی ئەمینی جیاواز دیاری دەکەن، کەواتە وەڵامی ڕاست لێرانە بێ ڕاستە. بەڵێ قوتابیان ئێستا دێنە سەر بابەتێکی دیکە، ئەویش چمان هەیە؟ بابەتێکی کورتمان هەیە، ئەویش دەربارەی جینۆی مرۆوی. قوتابیانی خۆشەویست جینۆی مرۆوی چییە؟ جینۆی مرۆوی تەواوی بۆ هێڵەکانی مرۆڤە کە تەواوی زانیاریەکانی مرۆڤ تێدا کۆکراوەتەوە. کەواتە کە باس لە جینۆی مرۆوی دەکەن، جینۆی مرۆوی زۆر زۆر گەورەیە. یعنی جینۆی مرۆوی تەواوی بۆ هێڵەکانی مرۆڤ لە جینۆی مرۆوی خۆی کۆ دەکاتەوە. لە دوای ساڵانی دۆزینەوەی واتسن گریک پێکهاتەی DNA زانایان هەنگاوی گەورەیان ناوە لە بواری جێبەجێکردنی ئەم زانیارییە. ئێستاکە ڕیزبەندی، ئەمە زۆر گرنگە، ڕیزبەندی تەواوی یاخو ڕیزبەندی هەموو بۆهێلەکان بۆ جینۆی مرۆڤی بە تەواوی وابرێت زانراوە. زیندەزانان نهێنی ئەم خاڵانە زۆر زۆر گرنگە قوتابیان هەر لە ئیمتیحاندا یاخو لە پرسیاری تاقیکردنەوەکاندا کە ئەم ژمارانەت هاتەوە یەکسەر ڕاستەخۆ جینۆی مرۆوی دەنوێنێت. زیندەزانان نهێنی 3.2 ملیار لە جووتە تفتا نایترۆجینەکانی کرۆمسۆمەکانی مرۆڤیان دۆزیتەوە، واتە 3.2 ملیار نیوکلۆتید نهێنی ئەمانە ڕیزبوونەکانیان دۆزیتەوە. جینۆی مرۆوی زۆر گەورەیە. بە شێوەیەک دەرێت جینۆمی مرۆیی زۆر گەورەیە بە شێوەیەک ئەگەر خوێنەوەی بۆ بکرێت بە قسەکردن نزیکەی دە ساڵی دەوێت ئاگادار بە قوتابیان ئەگەر ئەم دە ساڵە شاتەوە ئەمەش تایبەتە بە جینۆمی مرۆیی دەرێ ڕکابەری ئێستا بریتە لە زانینی ئەو زانیاریانەی کە ڕیزبەندی نیۆکلۆدەکان DNA بەڕاستی دیاریان دەکات بەڵێ بەڵام ئێستا بوارێکی نوێی کەواتە ڕکابی ئێستا بۆ دیاریکردنی ینی هەوڵ دەدەن بۆ دیاریکردنی ڕیزبندی ئەم نیۆکلۆدانە بۆی بەراوردیان بکەن بەڵام ئێستا بوارێکی نوێی گرینگ کۆمپیوتەر بەکاراتە کۆمپیوتەر بەکاردێتێ بۆ چ؟ زانستێکی نوێ پێی دەڵێن زیندە زانیارەکان بۆ دیاریکردنی تەواوی ڕیزبەندی نیۆکلۆدەکان لە DNA پێی دەڵێن چ؟ زیندە زانیاریەکان کەواتە کۆمپیوتەر بەکاردێت بۆ بەراوردکردنی ڕیزبەندی تفتە نایترۆژینەکان یاخو نیۆکلۆدەکان لە گەردی DNA. زانایان دەتوانن بە پرۆگرامکردن کۆمپیوتەر بەکاربێنن بۆ یارمەتیدان لە شیکردنەوەی لێکدانەوەی زۆربەی ڕیزبەندەکان چونکە ئەم کۆمپیوتەرە کە بەکارێنە زۆر زۆر گرنگی بۆ دیاریکردن یارمەتیان لە چێ لە شیکردنەوەی ڕیزبەندی نیۆکلۆیدەکان و هەروەها لێکدانەوەی دەربارەی چۆنێتی ڕیزبوونی نیۆکلۆیدەکان لە گەردی DNA ئەمانە زۆر زۆر گرنگە لە داهاتوودا کە گرنگی تایبەتمەندیان هەیە بۆ دەستنیشانکردنی نەخۆشیە بۆماوەکان و هەروەها دەستنیشانکردنی بۆ نمونە چارەسەرکردنی نەخۆشیە بۆماوەکان دەرێ ئەگەر بزانین کەی لە کوێ خانەکانی مرۆڤ هەر پرۆتینێک بەرهەم دێن لە نزیکەی ئەمەش هەر بابەتێکی کێ قوتابیان یعنی کە دەرێم 3.2 ملیار نیۆکلۆتید واتە نزیکەی 25 هزار بۆ هێل کەواتە نهێنی نزیکەی 25 هزار بۆ هێلیان دۆزیتەوە لە گەردی DNA دا ئەمە شەر تایبەتە بە جینۆی مرۆیی ئەو کارە پێویستی بە بڕێکی زۆر گەورەتر لە شیکردنەوەیە باش جینۆی مرۆیی بە تەواوی بۆ ماوەمادەیە کەواتە جینۆم تەواوی بۆ ماوەمادەیە لە لەشی کەسێکدا کە تەواوی بۆ هێلەکان دەنوێت تا ئێستا 3.2 ملیار نیۆکلۆدەکان لە جینۆی مرۆیی دۆزراوەتەوە کە دەکاتە 25 هزار بۆ هێل ئەمەش لێرە باسی لێوە کراوە. ئێرە دێینە سەر خاڵێکی زۆر زۆر گرینگ قوتابیانی خۆشەویست نیابوو لە پرسیاردا هاتەوە کام لەم وتانەی خوارەوە دەربارەی جینۆی مرۆیی ڕاستە بۆ نمونە بۆیەلەکان دەکەوێتە سەر 23 کرۆمۆسۆم ڕاستە هەناوی کرۆمۆسۆمەکە هینا ڕاستە یاخۆ ژمارەی بۆیەلەکان 25000 بۆیەڵە ئەمەش ڕاستە بۆ هێڵەکان 3.2 ملیار جووتە تفتە نایترۆجینەکان یاخو نیوکلۆیدەکان پێک دێت ئەمەش ڕاستە کەواتە هەموو وەڵامەکان ڕاستن ئاخر پرسیار کە هەمانە قوتابیان خۆشویست لە 2024 خولیەکەم هاتەوە ڕیزبندیە ڕیزبندی بۆ ماوە مادەیە لە گەورترین تاکو بچووکترین کامیان ڕاستە ڕیزبندی تەواو بۆ ڕێخستنی بۆ مامادە لە گەورترین بەشەوە بۆ بچووکترین بەش کام لەمانەی خوارە ڕاستە سەیکەن لە ئەلف تمشا دەکەن ئەی جینۆمەکە ڕاستە بەڵام کرۆمۆسۆمەکەش ڕاستە بەڵام نیوکلۆیدەکە لەگەر بۆ هێلەکەی غەڵەتە شوێنیان غەڵەتە بۆیە ئەیەکە هەڵەیە. سی. باسی لە کرۆمۆسۆم کردیا، کرۆمۆسۆم هەڵەیە بۆ؟ چونکە جینۆمەکە لەوی گەورەترە، کەواتە ئەوەش هەڵەیە. دێنە سەر دی. بە هەمان شێوە کرۆمۆسۆمی لە پێشەوە دانایە، جینۆمەکەی لە سێیەم دانایە، کەواتە ئەمەش هەڵەیە. بی بە ڕاست دادەنرێ بۆ؟ چونکە جینۆم زۆر زۆر گەورەیە، تەواوی بۆ ماوە مادەیە لە لەشی تاکدا، کەواتە جینۆم پاشان کرۆمۆسۆم ڕاستە، کەواتە دوو پاشان سێ پاشان چوار، کەواتە وەڵامی ڕاست بی ڕاستە. وەڵامی ڕاست بی دادەنرێت. بەڵێ قوتابیانی خۆشەویست لێرەدا هاتینە کۆتایی بابەتی ئەوڕۆ لە بەندی هەشتەم و هیوادارین سوودمان پێ گەیاندبن. خوازیارم لە خوای گەورە هەموو لایەکمان ساغ و سەلامەت بکا و و ئێوەش سوودتان لەبێت. بەڵام قوتابیانی خۆشەویست تێبینیەکمان هەیە دوای ئەوەی کە ئەم بابەتانە دەخوێنیەوە پرسیارە وزاریەکان زۆر بە وردی حەل کە لە ماڵەوە و ئەو پرسیارانەی کە لە مەلزەمەکاندا هەیە بە وردی شیکاریان بکە و ئیشاڵای خوای گەورە سوودتان پێ دەگەن و بە هیوای تەندروستی باش و و هەروەها سەرکەوتن بۆ هەموو لایەک. خواتان لەگەڵ.